خوای گەورەتان لێبێ بینەرانی ئەزیزی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵین لە بەرنامەیەکی تری پەیامی ڕۆژ بە خزمەتی ئێوەی ئەزیز شاد دەبینەوە بۆ ئومێدێک کە ئەو بڕگە و بابەتانەی لەگەڵ هاوکارانمان ئامادەمان کردووە بە دڵی هەموو لایەک بێت و جێگەی ڕەزامەندیتان بێت. دەست خۆش خاتوو سەنا. سڵاو و ڕەحمەتی خواتان لێ بێت ئازیزان و خۆشەویستان، درود و سڵاو لەسەر پێغەمبەری ئازیزمان صلی اللە علیە وسلم. لە هەر جێگەیەگن هیوای تەندروستیەکی باشتان بۆ دەخوازین. ئەمڕۆش کۆمەڵێک بڕگە و بابەت و زانیاریمان بۆ ئامادە کردوون، دەخوازین کە سەرجەمیان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز بێت. ئازیزان و خۆشەویستان، لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە هەڵوەرینی قژ دەکەین، بزانین هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە و چی بکەین تاوەکو قژمان هەڵنەوەرێت، یاخود ئەوانەش ئەگەر کەمێک هەڵەوەرێت چی بکەن بۆی کە بوەستێنێت لەو کاتەیە کە هەڵەوەرێ. وەروەها باس لەوەش دەکەین کە ئایا خواردن و ڤیتامیناتەکان تا چەند کاریگەری دەبێت لەسەرەوەی کە قژێکی بەهێزمان هەبێت و قژمان هەڵنەوەرێت. وەروەها لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا باس لە دامەزراندنی کارگەیەکی چەقۆ دەکەین لەلایەن گەنجێکەوە. هەمیشە بەردەوام ئێمە بەهرە و توانای ئەو گەنجانە بە دەردەخەین کە توانیویان لەسەر پێی خۆیان بوەستن و بتوانن پیشەیەکی جیاواز، پیشەیەکی دیکە بۆ خۆیان دروست بکەن و ئەمەش ببێتە هۆی ئەوەی کە هەلی کار زیاتر بۆ گەنجانی دیکە بڕەخسێنن. لەم تۆرێشماندا باس لەو کارگەی دەکەین، زانین ئامانج لە کارگەکەی چیەوە تا چەند توانێتی خزمەت بە کۆمەڵگا بکات. بەڵێ کاک دانیار، دیارە ئەو خولایانەی کە مرۆڤ هەیەتی زۆر گرنگە پەرەی پێ بە، ئەگەر بتوانێت ئەو خولایە بکا بە کار و پیشەی خۆی و سەرمایەگوزاری تیا بکە، ئەوە گرنگترە و هەم توانێت لە ئیشەکە داهێنانی زیاتر بکە. بەڵێ ئازیزان، لە تەوەری سێمانە قسەکەین لەسەر ئەوەی تا چەندێک گرنگە شۆفێران پابند بن بە ڕێنماییەکانی هاتوچۆ. لێرە بەڕێزێک میوانمانە بێت و لەسەر بابەتە زیاتر گفتوگۆکەین. ئێستا چینە لای پلەکانی کەش و هەوا، بزانێکین بۆ ئەمڕۆ پلەکانی گەرما بە چەند ئابن لە هەرێمی کوردستان. وەڵا ئازیزان، لە چەند ڕۆژی پێشوا لە شاری هەڵەبجە بە بۆنەی یادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مەولودنامە کرا و ئاهەنگێڕرا و ئەو یادە بەرز ڕاگیراوە. هاوکارانمان ڤیتیەکیان بۆ ئامادە کردووین و دەچینە لای. یا خودا ڕەحمەت لە هەوری فەیزی ڕەببانی ببارێنە خودا ڕەحمەت لە هەوری فەیزی ڕەببانی لەسەر ڕۆحی ڕەسوول اللە جەمیعی ئال و یارانی لەسەر ڕۆحی ڕەسوول اللە جەمیعی ئال و یارانی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم توانی لە وڵاتی فارسەوە لە وڵاتی ڕۆمەوە خەڵک بێ شەیدای پێغەمبەری خوا ببێ لە مەدینەدا، بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گەورەترین پەیامی پێ بوو بۆ ئەوەی ئەم سنوورە دەستکردانە واز لێ بێنین و بگەڕێنەوە سەر پێی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. تر ئەبێ ئەوە لە ژیانی ڕۆژانەمان لە سلوکمانا لە ڕەفتارمانا لە ئەخلاقی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شوێن پێی پێی پێغەمبەری خوا هەڵگرین بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ڕووی ئەخلاقەوە حەزرەتی عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ معجب ڕەسول بوو صلی اللە علیە وسلم ئەیفەرموو کان خلقه القرآن ئەخلاق بریتیە لە حەرەکات و سەکاتانی ژیانی ڕۆژانەمان تۆ ناکرێ لە یادی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم گوێ ڕایەڵ بی بچیتە دەرەوە لە بازاڕا قۆڵبڕ بی بۆیە ئەبێ شوێن پێی پێغەمبەری خوا هەڵگری. جلای توری سوبحانی وەرە بڕوانە ان کنتم وەرە بڕوانە کنتم خیر امە و نوری سیماهم. ئێمە ئەگەر بمانەوێ بۆ زینووکردنەوەی ئەم موناسەباتانە پێویستە سەرەتا هەموومان سوننەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام گرنگی پێ بدەین، لەم یادانە هەمیشە میهرەبانی پێغەمبەری خوامان بۆ بکەوێتە بیر عەلەیهی سڵات وسلام لە بیرمان بێ لە هەموو کات و شوێنێکا پێغەمبەری خوا هەرگیز لەبەر خاتری شەخسی خۆی بە جواب نەهاتووە ما لم ينتهك حتا ئیهانەیەک بە شەرعی خوا و سنوورێکی خوا نەبێزێنرایە پێغەمبەری خوا ڕەدی نەبوو بەرامبەر بە خۆی هەمیشە میهرەبان بوو چەندین جار ئازار درا دەربەدەر کرا زەحمەت درا هەمیشە هەر میهرەبانی و ڕەحمەتی هەڵبژارد. سڵاوی خوا لەسەر پێغەمبەری نازدار بێت کە ئەم یادانە گرنگە بۆ ئەوانەی کە لە نزیکەوە سیرەتی پێغەمبەر شارەزانن یانی ئەمە یادکردنەوەکی پیرۆزە بە ڕێی من زەروریاتە ئەم یادانە بکرێتەوە یان یادی پێغەمبەر صلی الله علیه و سلم سوننەتەکانی زینوو بکرێتەوە پێویستە هەموو کەسێک بزانێت کە ئاینی پیرۆزی ئیسلام ڕێگەیەکی ڕاستە بۆ هەموو لایەک و ڕێشاندەری ڕێگەی ئاشتیە. کورە یادی هەزار سڵاو بۆ دویاری پاکی پێغەمبەری نازدار صلی اللە تعالی علیە وسلم ئێمە مەمنونی ئەو خوینە کە پێغەمبەری خەڵ کرد بۆ بۆ ئەم مەخلوقەی لە شەرق تا غەرب سوپاسی ئەو پێغەمبەرەیەکەین ئەگەر ئەو نەبوایە ئێمە وەکو حەیوانات وە کەژۆ بووین وەکو دەوڵەتەکانی تر وەکو حەیوان تێکەڵی لە خوا بەزیاوێ لەو خوا بەزیاوێ کە هێمەی بە مسلمان خەر کرد پێغەمبەر سەرداری ئێمەیە ئەوەڵ و ئاخرە لەو خوا بەزیای پێغەمبەر ئەو پێغەمبەرەیە بە دەقەیەکی ئاسمانی حەوتەم لەگەڵ خوای تەبارە وتعالی گفتوگۆی کرد و هاتەوە خوار کەلوێ کلیلی قاپیەکەی هەر ئەلێریاوە لەو خوا بەزیاو بێ خوا. زۆر زۆر شانازیەکەین کە پێغەمبەری سەردارمان هەیە ئێمە بە مسوڵمان خەڵقی کردین مەمنونی ئەو خوینە مەمنونی ئەو پێغەمبەرینە صلی الله تعالی علیه وسلم. سەفای سینەی ئەوان و نووری سافی سید الکونین بە ئەسڵ و عەکسی وا بوون بە نوور. دووبارە سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لەوە دەکەین کە چۆن خۆمان لە هەڵوەرینی قژ بپارێزین و پارێزگاریەکان چین و باس لەوەش دەکەین جۆرەکانی کامانەن وەروها ڤیتامینات و خۆراک و پرۆتین و هۆرمۆنەکان هەنێک جار تا چەند کاریگەری دەبێت لەسەرەوەی کە زیاتر قژمان هەڵبوەرێت و ئەگەر هەستمان کرد کە قژمان زیاد لە پێویست هەڵدەوەرێت بزانین چی بکەین و ڕێگاکانی چین بۆی کە خۆمان پارێزین. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر شاخەوان محەمەد پسپۆری پێست و جوانکاری. کاک دکتۆر گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس خێر بێن کاک دکتۆر. مەمنونم سەلامەت بی یاخوا. خوا بەخێر بێت سپاس بۆ ئەم دەرفەتە. کاک دکتۆر ئەگەر لەوە دەست پێ بکەین قژ هەڵوەرین چییە و جۆرەکانی کامانەن و سەبەبەکان چین؟ بەڵێ قژ هەڵوەرین ئەڵبەتە بۆی لە قژ هەڵوەرین تێبگەین ئەبێ مەرحەلەکانی قژ بزانین ئێمە سێ مەرحەلەی قژمان هەیە قژ سێ stage ی هەیە سێ مەرحەلەی هەیە مەرحەلێکیان قژێکی چالاکە کە پێوتێ anagen ئەو قژێکەوە زینوە و سەلامەتە مەرحەلەی ئەخیریان مەرحەلەی telogen ە. مەرحەلەیەکە کە قمووەکە مردووە و هەڵەوەرێت. مەرحەلەیەکیشمان هەیە لە بەینی ئەو دوانەیە کە پێوترێ transit ە لە بەینی ئەو دوو مەرحەلەیە. ئێمە هەر کاتێک کەوا مەرحەلەی سێیەممان زۆر هەڵوەری بە نەخۆشی حسابی ئەکەین. زۆر هەڵوەرین چۆن چۆنیە ئێمە بۆ کەسێکی گەنج کەوا سەلیم بێت و هیچ مشکلەیەکی نەبێ و هیچ بۆ ماوەیەکی نەبێ ڕۆژانە 100 تا 150 تاڵ هەڵوەرینمان هەبێ normal ە. بەڵام بۆ کەسێک کە سەرو 30 ساڵ بێ سەرو 25 ساڵ بێ ئەگەو 150 تاڵەمان هەبێ تەبیعی نییە. بۆیە بێ لەمە لەمۆ بڕوانینە سەر جۆرەکانی هەڵوەرین. جۆرەکانی هەڵوەرینیش ئێمە هەڵوەرینی کورتخایەنمان هەیە و هەڵوەرینی درێژخایەنمان هەیە. هەڵوەرینی کورتخایەنەکان عادەتەن ئەمە لە دوای هەندێک حاڵەتی تایبەتی ڕووئەیا بۆ نموونە کەسێک تووشی نەشتەرگەریەکە بێت تووشی پەتایەکی قورسە بێ وەکو چۆن تووشی کۆرۆنا بووین و قژمان زۆر هەڵوەری تووشی سترێسێکی زۆر زۆر قورسە بێت حاڵەتێکی دەروونی قورسی بۆ دروستە بێت هەندێک کات دەرمانێک وەرەگرێت ئەبێت ئەوەی قژ هەڵوەری بەتایبەتی ئەوانەی کەوا دەرمانی کیمیایی و ئەوانەی کەوا بۆ شێرپەنجە و شت بەکاردێ هەندێک کەس مەسەلەن قژ هەڵوەرینەکەی کاتیە بەهۆی کەمبوونەوەی هەندێک لە پێداویستیەکان لە خوێنە وەکو ئاسن وەکو هەندێک لە ڤایتامینەکان ئەمانە ڕەنگە کورتخایەن بن ڕەنگە هەتا چارەسەرەکەی دۆزیتەوە نێو چارەسەرە چارەسەری بۆکەی بمێنێتەوە. ئەمما قژ هەڵوەرینی درێژخایەن کە لە زۆربەی حاڵەتەکانا زۆرترین یان باوترینیانە بە شێوەیەکی گشتی قژ هەڵوەرینی وراسیە بۆ ماوەیی. قژ هەڵوەرینە بۆ ماوەیەکان عادەتەن لە پیاویش و لە ژنیشا هەیە ئەما لە پیاوە زیاترە زیاتر پێوی دەرەکەوێت. ئەمە کە ئەوەیە کە پێوترێ ئەسڵعی وراسی عادەتەن بە لەڕێی بۆ ماوە و لەڕێی جینەوە بۆ یەکوازرێتەوە ئەو کەسە لە باوانیەوە هەیبووە یاخود هینی وا هەیە پێمان دەڵێ باوانمان یا باوک و دایکمان هیچ کێشەیەکی نەبووە بۆچی من وام تۆ بێ حسابی ئەو بکەیت تۆ هەڵگری جینێکی ئەوان یاخود هەڵگر بوون و تۆ لە تویا دەرکەوتووە یاخود تۆ جینەکە تیا زاڵترە بەرحاڵ قژ هەڵوەرینەکان بە شێوەیەکی گشتی ئاوا پۆلێن ئەکرێن. هەندێک قژ هەڵوەرینی تایبەتیش هەیە کە ئەچێتە بابەتی نەخۆشی ترەوە بۆ نمونە حاڵەتی دەردەڕێوی یاخود هەندێک حاڵەتی پێوترێ حەزازی قژ یاخود DLE قژ ئەمانە پەڵەپەڵە مووەکە لێبێتەوە ئەمە شتێکی بابەتی ترە و نەخۆشیکی جیاوازترن بەڵام هەر بە قژ هەڵوەرین حسابەکرێن. زۆر باش کاک دکتۆر جۆری پێست تا چەند کاریگەری هەیە لەسەر هەڵوەرینی قژ بۆ بۆ نمونە هەیەڵە من پێستی سەرم وشکە هەیەڵم پێستی سەرم چەورە ئەمانە ئەبنە هۆکاری هەڵوەرینی قژ یاخود بەڵێ پتەوی قژ. زۆر جار ئەگەر قژەکە زۆر چەور بێ کڕێشی هەبێ ئەمە مانای وایە کەڕووی پێستی هەیە کەڕووی قژی هەیە پێستی سەر کاتێکە کەڕووی هەبێ قژ هەڵوەرین زیاترە بێت. ئەمە یەکێکە لە سەبەبەکان ئەما ئەم سەبەبە نابێتە هۆی تەنک بوونی قژ یعنی بەو شێوەی کاریگەریی هەبێت کە بێتە هۆی ئەوەی قژی تەنک بووبێت و ئیتر پێوی دەرکەوێت و وەکو عیبەیەک سەیری بکە پێست وشکی یاخود پێستی سەر کاتێک کە وشکە بێت ببێتەوەی قژ هەڵوەرین زۆر کاریگەریی ئەوتۆی نییە چونکە ئێمە بیرمان نەچێت سەلکی موو خۆی gland ێکی واتە غودەیەکی لەگەڵایە کەوا چەوری ڕژێنی پێوترێ بۆ خۆی بەردەوام لە ڕێی دەرچەی مووەکەوە ئەو چەوری دەرێاتە دەرەوە کاتە لە حەدی خۆی زیاترە بێت چەور ڕژێنەکانی زیاترە بێت ئەو ئەو حاڵەتە دروستەکە کە بۆم باس کردی کەوا کڕێشیش دروستەکە هەندێک جار کڕێش نییە بەڵام هەر چەوریکی زۆر زۆری هەیە خوراندنی سەری لەگەڵایە بڵێ ئەمە کاریگەری هەیە. بەڵام پێست وشکیەکە کەمتر کاریگەری هەیە. کاک دکتۆر زۆر جار باس لەوە دەکەن کەم خەویش یەکێکە لە هۆکارەکان تا چەند خەو کاریگەری هەیە یاخود پەیوەندی هەیە بە هەڵوەرینی قژەوە؟ هەموو کات ئەبێ ئەوە بزانین کە ئەگەر هەچ سەبەبێکت هەبێت بێت هۆی کەم خەوی بە زۆری ئەیگەڕێنینەوە بۆ قەلەقی و سترێس. قەلەقی و سترێس کاریگەری ڕاستەوخۆی لەسەر سەلکی موو هەیە قژ هەڵوەرینێکی زۆر دروست دەکات. ئەگەر کەم خەوێکەت بەردەوام بێ ببێ بە عادەت ڕەنگە کاریگەری هەبێت لەسەر دەروونت و کاریگەری هەبێت لەسەر قژ هەڵوەرینت. بەڵێ. زۆر باشە سەبارەت بە ڤیتامینەکان چی؟ زۆر جار باس لەوە دەکرێت کە کەمی ڤیتامیناتەکان بە تایبەت پێم وایە ڤیتامین دی ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر هەڵوەرینی قژ. بەڵێ ئێمە با بڵێین هەڵەیەکی باو هەیە لە ناو کۆمەڵگایە دایمەن ئەڵێ من مەسە میوە زۆرە خۆم ڤایتامینم ڕەنگە full بێت قژم بۆ هەڵئەوەرێت ئێمە توانین بڵێین کاتێکەوە نەقسی ڤایتامین یا ئاسن کە لە جسمی ئینسانە ڕوو ئەیات مانای ئەوەیە ئەمە نەخۆشیەک هەیە. نەک پەیوەندی بە خۆراکەکانتەوە هەبێ. ئەگینا گەنجێک هەرگیز نەقسی ڤایتامین بۆ نە B twelve ی بۆ نابێت نەقسی ڤایتامین B یەکانی بۆ ڕوونایات ئەگەر خۆی نەخۆشیەک لە جسمیان ڕوونیات یاخود ڤایتامین D ئێستا تقریبا وەکو با بڵین پەتایەک لە شەرقی ئەوسەتا بە تایبەتی لە عراقا زۆرە ڤایتامین D نەقسی زۆربەی خەڵک نەقسی ڤایتامین D هەیە. یەعنی تەقریبەن ئێمە نسبێکی کەم ڕەبتیەکەینەوە بە قژ هەڵوەرین بەس ئەو ڕێژە زۆرە نییە کەوا بێت هۆی تەنکبوونی قژ و کە بێتەوەی کەسانێکی زۆر هەیە ڤایتامین D یان لە حادی خۆی زۆر زۆر نزمترە بەڵام قژ هەڵوەرینیشیان نییە قژیان پڕە بۆیە بە تایبەتی ڤایتامینەکان ڕەبتێکی ئەوتۆیان نییە یاخود ئەگەر هەشیان بێت نەقس ڕوونایات چونکە گەنجێک کە خۆراکی ڕۆژانەی نۆرماڵە تەنها ئەڵێ من میوە ناخۆم ئەمە نابێتە هۆی نەقسی ڤایتامین بە هیچ شێوەیەک باس کەسانێک هەیە بەتایبەتی لە خانمانای ڕێژەی ئاسنیان کەمە بێتەوە ڕێژەی ئاسن کە کەم بۆیەوە قژ هەڵوەرین ڕاستەوخۆ کاریگەری لەسەری بێت واتە ئاسن یەکێکە لە سەبە ڕئیسیەکانی قژ هەڵوەرین نەقسی. زۆر باشە کاک دکتۆر یەکێک تر لەو لەوانەی کە گۆڕانکاریەکانی لەشی مرۆڤ ڕێکەخا هۆرمۆنەکانن کۆمەڵێک حاڵەت هەیە لە حەیاتی ئینسانا بە تایبەتی خانمان ئەم هۆرمۆنانە تووشی گۆڕانکاریە بن و کاتی دووگیانی مناڵبوون یاخود سوڕی مانگانە یاخود و کاتانی کە ئینسانەکەوێتە باردۆخێکی دەروونی ناهەموارە ئەمە تا چەندێک کاریگەری هەیە لەسەر ڕوودانەوەی قژ؟ لە کاتی دووگیانی یەکێک لە شتە جوانەکان ئەوەیە کە هۆرمۆنەکان منتەزەمە من ڕێکە بنەوە و هۆرمۆنی مێینە بەرزە بێتەوە هەمووانەی کە دووگیانە بن قژیان پڕ پڕە بێتەوە ئەڵێ قژم هیچ هەڵناوەرێ قژم لە کاتی دووگیانە زۆر زۆر پڕ و باشە بەڵام کاتێک کە مناڵەکەی بێت یەک دوو مانگ دوای ئەوە قژ هەڵورینێکی زۆر زۆری ئەبێت ئەمە هۆکارەکەی چییە؟ گۆڕانکاری هۆرمۆنە زائیدەن ئەو سترێس و ئەو با بڵێن ئەو زەختە دەرونی کە لەسەری دروست دەبێ و ئەو زەختە جەستەیی کە دوای مناڵبوون بۆی دروست دەبێ کە وتمان هەر دیسان هەموو سترێسەکە بێت هۆی قژهەڵوەرین بۆیە قژهەڵوەرینێکی زۆریان نەبێت واتە هۆرمۆن کاریگەری هەیە یەکێکی تر لە هۆرمۆنەکان کەوا غەیری بە غەیری لە خانمانە لە پیاویش و لە خانمیشە هۆرمۆنی غودەی دەرەقیە کە thyroid gland ی پێوترێ ئێمە TSH ئەگەر نزم بێ یا بەرز بێ هەردووکی قژ هەڵوەرینێکی زۆر دروست دەکات. ئەو زۆربەی کاتیش لە وڵاتی ئێمە لەبەرەی ئێمە وڵاتێکین با بڵین تا حادێ ئەتوانین بڵین شاخاوین ئەوە وڵاتە ئەو شار ئەو وڵاتانی کە شاخاوین ڕێژەی خوێ لە گژوگیانە کەمترە بێتەوە لەو بەتایبەتی ئەو سەوزەواتانەی کە ئەخورێ یاخود ئەو خواردنانەی کە ئەخورێ یا مەسەن ئێمە ماسیمان کەمترە مادەی یۆد کەمە بێتەوە کە مادەی یۆد تەمان لە ناو خوێیا هەیە کە کەم بوو ڕێژەی غودەی دەرەقی یاخود نەخۆشی نەقسی غودە یەکێک یەکێکە لە سەبەبەکان بۆیە هۆرمۆنی غودەی دەرەقیش یەکێکە لە سەبەبەکان سەرەڕای کە هۆرمۆنی با بڵێین خانمان. هۆرمۆنی نێرینە کە هۆرمۆنی ئەندرۆجینە یەکێکە لە هۆرمۆنە زۆر زۆر سەرەکیەکان کە بێتە هۆی قژ هەڵوەرین. ئێمە بۆچی تووشی ئەسڵەعیە بین بەتایبەتی پیاوان قژیان پێوە نامێنێ یا زۆر تەنکە بێتەوە لەبەر ئەوەی تەبعەن هەموو پیاوێک هۆرمۆنی ئەندرۆجینی هەیە و هەموو ژنێکیش هەیەتی بەڵام تەبعەن بە هۆرمۆنی نێرینە ناسراوە لە ژنان نسبەیەکی کەمترە لە پیاوە ئەو کەسانەی کەوا هۆرمۆنەکەیان هەر نۆرماڵە بەڵام هەستیارە پێستی سەری هەستیارە پێی سەر کیمۆکانی پێ هەستیارە قژی هەڵەوەرێ هەیە پێی هەستیار نیە و هەڵناوەرێت. زۆر باشە کاک دکتۆر زۆر جار باس لەوە دەکرێت کە کەسانێک هەن یاخود هەر لە میدیاکان ئەیبینین ڕیکلام ئەکرێ بۆ شامپۆ یاخود سابوونێک کە ئەمە قژ بەهێز دەکات ئەمانە تا چەند ڕێی تێچێت کە بەو شێوازە بێت؟ پرسیارێکی باشە من دایمەن ئەڵێم بە هەموو کەیسەکانم بۆوانەی کە سەردانمان ئەکەن پێیان ئەڵێین هیچ جۆرێک لەو ڕیکلامانە سەرنجتان ڕانەکێشێ لەبەرئەوەی هەموو ئەو شامپۆیانەی کەوا بەکاری هێنی یەک پرسیاری بەسیتیان لەکەم ئەو شامپۆیە چەند دەقە بەسەر تەوەمێنێتەوە و مادە active ەکەی چییە؟ مەسەڵە یەک دوو دقە پێنج دقە دە دقە ئەو مادەیە بەسەر مۆمێنێتەوە ئەمانە هیچ کاریگەریکیان نییە یعنی ئەگەر هەشیان بێ ڕەنگە ئەوەندە لاوەکی بێ کار نەکاتە سەر ئەو حاڵەتە قورسی کە بەرسەری تۆ کەوتووە. لەبەرئەوە کاریگەریان نیە و من وەکو خۆم زۆر بە کەمی چارەسەری شامپۆ ئەنوسم بۆ قژ هەڵوەرین. زۆر جار لەگەڵ شامپۆکە ئێستا جۆرە قەترەیەکیش هاتووە هەنێ شامپۆ هەیە و قەترێژ ئەڵێ بەکاری بێنە و قژ بەهێز بەڵێ ئەگەر طبی بێ موشکیلەی نیە و عەیبی نیە ئەتوانین چونکە. بۆ نمونە هەندێک قەترە هەیە ئێمە ئەزانین مادە ئەسڵەکەی چی تایە واز لە quality ەکەی بێنە چکە quality ئێمە نازانین ئەوە وەزارەتی تەندروستی زانێ بەڵام لە ڕووی ئەوەی کە ئەگەر ئەم مادەی تیاابێ کاریگەرە بەس ئێمە و قەترەیە کاڵین بیە لەسەرت شەو تابانی پێوە بێت بۆیە کاتەکەی درێژترە کاتێ کاتەکەی درێژتر بێ سوودی زیاتر لێ بینیت. زۆر باش کاک دکتۆر لە ناو بازاڕەکانە کۆمەڵێک دەرمانی تر پیا بوون وەکو minoxidil و ئەمانە ئەمە تا چەندێک ئیسفادەی هەیە بۆ قژ؟ minoxidil دەرمانێکی پزیشکیە ئەمە بێ پزیشک بینوسێت چکە minoxidil خاص بۆ قژ ناکرێ خەڵک لە خۆ بیکڕێت؟ نەخێر ناکرێت لەبەر ینی ڕەنگە بتانی ئێمە دەرمان دوو جۆرمان هەیە پێوترێ OTC OTD Over the Counter Drug یعنی ئەوەی کەوا بتانی خەڵک بەبێ ڕەچەتە بیکڕێ بە بڕوای ئێمە وەکو پزیشکی پێست minoxidil OTD نییە دەرمانێکی ئەوە نییە بەبێ ڕەچەتە بیکڕی بۆچی لە بەرەی minoxidil قژ بەقوت ئەکات ڕاستە بەڵام بە هەڵە بەکارهێنانی بەر دەموچاوت پێ بە تایبەتی لە خانمانە موزیاکە ئەی تۆ minoxidil زۆر کەسم مان بینی ئەڵێ minoxidil م شش مان بەکارە ناوە okay دەست خۆش بەس ئەڵێ بۆ مووی دەموچاوم زیای کردوە لەبەرەی کە یایەتی لەسەری هاتتە خوارە بەر دەموچاوی کەوتوە ئەو نازانێت کاریگەریەکەی ئەوەیە و سەرڕای ئەوە جاری وایە بە minoxidil چارەسەر نابێت هەندێک کەس هەیە هەستیاری هەیە بە minoxidil بەڵام minoxidil بەڵێ دەرمانی سەرەکی قژ هەڵوەرینە پزیشکی پسپۆری پێست ئەبێ بینوسێت. زۆر باشە کاک دکتۆر زۆر جار بۆیاخکردن و کۆمەڵێک مادەی کیمیایی بەکاردەهێنرێت و لەگەڵیشیا خەنە بەکاردەهێنرێت ئەمانە تا چەند دەبێتە هۆی ئەوەی کە قژەکە هەڵنەوەرێت؟ هەموو کاریگەریی زەبرێکی فیزیایی کە بەر قژ بکەوێ بۆیاخکردن بێ شتێکە پێوترێ قەسر خانمان زیاتر ئەیکەن ئەوەیە کەوا بۆیەکە لێکەنەوە مجەفەکردنی زۆر ئوتوکردنی زۆر ئەمانە قژ هەڵەوەرێنێت. زەخت ئەخاتە سەر سەلکی مۆکە و مۆکە یا سەلکی مۆکە برینارەکا مۆکە هەڵەوەرێ یا مووەکە خۆی ئەسوتێنێ و ورد دەبێ و لێبێتەوە ئەشکێ بۆیە ئەمانە هەمووی کاریگەری هەیە خەنە ئێمە دایمەن تەشجیعی کەیسەکانمان ئەکەین ئەڵێن خەنەی کوردی ئێمە پێڵێن خەنەی کوردی تر نازانین لە خۆ لە کوردستان دروست ناکرێت بەڵام پێڵێن خەنەی کوردیەوەی تورەکەکان ئەڵێن ئەوە بەکار بهێنە باشترە لەبەرەوەی ڕەنگە هەندێ مەوادی کیمیایی و حافزە و شتی تیا نەبێت بەڵام بەداخەوە خەڵک ئیستا حەزی لێی نییە لەبەر ڕەنگەکەی. کاک دکتۆر هەر سەبارەت بە قژ بەدەر لە هەڵوەرین زۆر جار هەنێک بۆیاغەیە دەکرێت دوای ماوەیە و کەسە وازی لێنێ قژی سپیێ بێ ئەمەش هەر بۆچی ئەگەڕێتەوە یانی ئەمەش ڕێی تێچێت کە بەهۆی بۆیاخەکەوە بووبێت قژی سپی بێ؟ من هیچ کات لەو قەناعەتانین قژ سپی بوون بەهۆی بۆیاخەوە بێت بۆیاخ سپی ناکا بەڵام کەسێک دوای دابنێ پێنج ساڵە بۆیاخ بەکارەنێ بە بەردەوام نەیهێشتووە تاڵی سپی دەرکەوێ ئێ پێنج ساڵ زۆرە بۆ ئەوی تاڵی سپی دەرکەوێت تۆ هەر بۆیاخ بەکاربێنە لە ماوەی پێنج ساڵە مەسەلەن زۆر لە زۆر جار ڕسمان بینیوە لە social media ئەوانە سەرۆکی وڵاتێکە چوار ساڵ دەورەکەی تەواو کردووە پێش دەورەکەی سەری ڕەش بۆ دوای دەورەکەی سەری سپی بووە ئەمە هۆکارەکە تەمەنەکەیە و فیسیۆلۆجی قژەکەیە پەیوەندی بە بۆیاخەکەوە نییە. زۆر باش کاک دکتۆر شتێکی تر هەیە مەساجکردنی قژە ئەمە تا چەندە کاریگەری هەیە بە بەقوت بوونی قژەکان؟ ئەگەر بە بۆ نۆک و conditioner ێک مەساجی پێ بکەی هەندێک لە conditioner ەکان ئەگەر کەسەکە قژی چەور بێت لەگەڵی نین ئێمە چونکە ئەونەتی قژ چەورەکات و دیسانەوە بێتە هۆی گیرانی دەرچەی مووەکان و ئەبێتە هۆی دروستبوونی کڕێش و فطریات بۆیە ئەگەر کەسەکە پێستی سەری چەور بێت یا قژی زۆر چەور بێت لەگەڵیان نین. ئەما گەر وەکو عیلاجێک بۆ منە هەندێ مادە هەیە ماسکێکە بۆ قژ بەکار دێنرێ بەڵام پزیشکیە نەک ماسکێک هەر لە خۆتەوە بچی دروستی کەی مەسەلەن بۆ نمونە بیستومانە ماست و یاخود تێکەڵی خەیار و سیر و جۆرێک زەیتون و با بڵێن ئێستا زەیتی خەڕوع ینی گەرچەک مەسەلەن ئەمە بەکاری هێنن خراپ نین بەڵام ڕاستیەکەی طبی اعشاب لە طبی ئێمەیا چاهین نەکراوە fix نەکراوە واتە جێگیر نەکراوە ئێمە ناتوانین ئیش لەسەر ئەو طب اعشابە بکەین بەبێ دەلیل. زۆر باشە کاک دکتۆر سەبارەت بە شۆردنی قژ هەنێک کەس هەیە بە ئاوێکی ساردی شوان لە ئەڵێ زۆ زۆر باشە هەیە بە ئاوی گەرم ئەمانە چۆن چۆنیە کامیان باشترێکە؟ ڕاهاتنی کەسەکەیە بەڵام عادەتەن بۆ وانی کە پێستیان وشکە پێستی سەریان وشکە باشتر وایە بە ئاوێکی شلەتێن بێت بەڵام ئەگەر پێستی سەرت چەور بێت لە شلەتێن گەرمتریش بێ ئاساییە بەڵام وەکو ئەوەی ئاوێکی سارد یا ئاوێکی گەرم یا ئاوێکی شلەتێن بێت هۆی قژ هەڵوەرین هیچ نەمبیستوە و کاریگەریی وای نییە لەسەری بە هیچ شێوەیەک. زۆر باشە کاک دکتۆر ئەبوایە لە ئەسنای باسی ڤیتامینەکەی ئەم پرسیارەشم بکردایە ئەگەر قژمان هەڵوەری چوین فەحسمان کرد بۆ نمونە ڤیتامینمان نەقسە دەست بکەین بۆی کە ڤیتامینمان بەهێز بکەینەوە پێ دوایە کاریگەری دەبێت لەسەرەوەی کە هەڵوەرینی قژەکە بوەستێنرێت؟ بەڵێ زۆر جار ئەمە چارەسەری کەیسەکانمان چارەخوازەکانمان بەوە ئەکەین بۆ نمونە فەحسیان بۆ ئەکەین ڤایتامینەکان هەندێک لە ڤایتامین ئاسن ڕێژەی ئاسن یاخو پرۆتینی ئاسن ئەمانەیان نزمە چارەسەریان بۆ کەین هەتاوەکو ڕێکە بێتەوە بەڵێ قژ هەڵوەرینیان ئەوەستێ قژیان پڕە بێتەوە باش ئەبێت کەوانە کاریگەری ڕاستەخۆیان هەیە لەسەر بابەتەکە ڤایتامین دی دیسانەوە هەر کاریگەری هەیە ڕێژەی زینک کاریگەری هەیە بۆیە بەڵێ چارەسەری ئەوانە چارەسەری ئێمەشە بەڕاستی. زۆر باشە کاک دکتۆر بە هەر یەکێک لەو هۆکارانەی کە ئێمە باسمان کرد کەسێک هەستی کرد کە قژ ڕوتانەوەی هەیە چۆن دەست بکات بە چارەسەر و لە کوێوە پەنا بۆ چارەسەرەکان ئێمە بۆ ئەوەی قژ ڕوتانەوە بکەین بە نەخۆشی بزانین نەخۆشیە ئەبێ ئێمە تێستی بکەین. سەردانی دکتۆر سەردانی پزیشکی پێست بکات تێست کردنەکەش ئێمە چەند ڕێگەیەکمان هەیە مەسەلەن بەدەست تێستمان هەیە pinch test ی پێوترێ بە جیهازمان هەیە باشە و سەیری ڕەگی مووەکان و سەلکی مووەکان و یاخود مەسەلەن قەدی مۆکە و ئەماناکەین و ڕێژەی هەڵوەرینەکە مهمە جاری وا هەیە لە pinch ێکە ئێمە با بڵێین طبی ئەم قسەیەکەم بەڵام 100% دقیق نییە ئەڵێ 40 تاڵ بگرە ڕایکێشە چوار تاڵ هاتە دەرەوە لە کەسێکە کە قژی تازە شۆردبێ چوار تاڵ هاتە دەرەوە بە نەخۆشی حسابی بکە بەڵام ئێمە 40 تاڵمان بۆ دقیق ناکرێ هەتاوەکو بزانین چلی چلی ڕێکمان جیا کردبێتەوە ئێمە pinch ی پێڵین ئاوا بە چوار پەنجە ئەیگرین و ڕایەکێشینە دەرەوە تازە قژی شۆرد بێ و چەند جارێ ڕایکێشی لە چەند شوێنێکی بەتایبەتی لە تەوقی سەرە یاخو لە پێشی سەرە ئەمە بە نەخۆشی حسابەکەین بۆ چکا قژ زیاتر لەو مەسافانە هەڵەوەرێ لەبەرەوە کاتێک حاڵەتێکی وای بینی زۆر ئاسایی و با سەردانی پزیشکە لە خۆیەوە دەرمان وەرنەگرێت. زۆر باشە کاک دکتۆر ئێستا باوترین ڕێگە چارە بەکارهێنانی میزۆ و پلازمایە بە تایبەت پیاوان ئەمە بەکارێنن بە تایبەتی دوای ئەوەی کە زەرعی قژی کە دێت ئەمە بەکارێنێ ئەمە تا چەند شتێکی باشەوە بێتەوەی بەهێزبوونی قژ. ئەمانە ڕێگە چارەسەری طبین و بەحسی زۆری لەسەرە و ساڵانە و ڕۆژانە بەحس یا مانگانە بەحس بڵاوە بێتەوە article ی زۆر بەقوەت لەسەری بڵاوە بێتەوە. ئەگەر quality ئیشەکەت زۆر مەزبوت بێت ئەو مادانەی کە بەکارێنی مادەی زۆر زۆر باش بن معتەرەف بن و لە کۆمپانیا و شەریکاتی زۆر باش دروست کرابێ بەڵێ چارەسەرێکی باشە چونکە ئەمانە وەکو خۆراکێک وایە بۆ سەلکی مۆکان ڕێژەی سوڕی خوێن لە پێستی سەرا زیاکەن سوڕی خوێن زیای کردواتە خۆراک زۆرە چێ بۆ سەلکی مو ئەوەختە گەشەی مۆکە زیاکەم بۆیە ئەمانە چارەسەرێکی باشن و دایمەن پزیشکانی مختص بەو بارەیەوە بەکاری هێنن یەکێکە لە ڕێگە چارە زۆر باشەکان. زۆر باشە کاک دکتۆر مەرجە بۆ هەر چارەخوازێک کە چارەسەر بۆ قژی وەرەگرێ بە هەمان ڕێژە کاریگەری دروست بکا بۆ نمونە کەسێک نەقسی ڤیتامینی هەیە چارەسەری وەربگرێ کاریگەری دروست بکا بۆ ئەوەشی کە لە ڕێگەی بۆماوەییەوە ئەسڵەعە یاخود قژی ئەڕوتێتەوە هەمان کاریگەری دروست بکا؟ ئەوەش ڕێک پەیوەندی بە بابەت بە سەبەبەکەیەوە هەیە، کەسانێک کە بۆ ماوەی قژیان هەڵەوەرێت زۆر قورس چارەسەر ئەکرێن هەتاوەکو کەسێک کەوا هۆکارەکەی نەقسی ئاسن بێت چونکە بۆ ماوە جینە شتێکە پەیوەندی بە ئەو کرۆمۆسۆم و ئەو بابەتانەوە هەیە کە تۆ هەڵگری ئەو نەخۆشی ئەمە نەخۆشی نییە ئەمە حاڵتێکی فیسیۆلۆجی ئەیبینین بەڵام ئیتر قژت پێی تەنکە بێ سەلکی مۆکانت زەعیفە بێ هۆرمۆنی ئەندرۆجین لە پێستی سەری تۆیا حەساسە ئەچی دژە هۆرمۆنی ئەندرۆجینی ئەیتێ ناتوانانی بۆ ماوەیەکی درێژخایەن بیتێ بۆیە بەتایبەتی لە پیاوانە کە قژەکە زۆر تەنک بوو من ئەمە ڕەئی خۆمە بەڵام ڕەنگە پزیشکانی پسپۆریش لەو بارە مقنع بن لەگەڵ قسەکەمە ئەگەر قژ زۆر تەنک بوو تکایە بە کەیسەکە مەڵێ پلازمات بۆ کەم چاکە بیتەوە میزۆثێراپیت بۆ کەم چاکە بیتەوە یعنی ڕێژەیەکی زۆر لە قژەکەی ڕۆیشتووە و ئەسڵعیە و وراسیە و پیاوێکە و قژی زۆر تەنک بووە ئەمە چاوەڕێ مەکە قژی بە میزۆثێراپی یا بە PRP یاخود بە حەبوو دەرمانێک پڕ پڕ بێتەوە وەکو جاران نەخێر بڕۆ زەرعی کەو تەواو بەس دوایەوە توانی عیلاج وەرگری بۆی چارەسەر بێ بۆیە هەموو کەسێ بە یەک ڕێ بە یەک ڕێژە سوود لە عیلاج وەرناگرێت بەپێی سەبەبەکە ئەگۆڕێت. زۆر باشە کاک دکتۆر ڕێنمایی دیکە یاخود چارەسەری دیکە چیە بۆ کەسانی کە بوونە قژی زەرع کردو هەر باز لەوە کات من هەر هەڵەوەرێ یان هەنێ جار قژم هەڵەوەرێ ئەبێ چۆن خۆی پارێزە لەوەی کە قژی هەڵنەوەرێت بۆی کە لەوانەیە زۆر جار وا تێگەشتبین کە کە ئەو زەرعە کرایە تەواوی دی قژ هەڵناوەرێ ئایا هەڵەوەرێ؟ بابەتێکی زۆر گرنگە قژ زەرعکردن لە عمرێکی تایبەتیا بکرێ باشترە. بۆ نمونە کەسێک تەمەنی 20 ساڵە و قژی تەنک بووە بەهۆی وراسی کە ئەسڵی وراسی پێوترێ بچێ قژی زەرعکە با بڵێن 50% قژی ڕۆیشتووە لە ئەسڵا لە 20 ساڵیە بچێ 50% زەرع کاتەوە چاوەڕێ نەکا ئەمە ئیتر هەتا هەتایە قژی وە ئامێنێتەوە نەخێر ئەو 50% تریشی بۆی هەیە گەر بوەستایە ئەویش بوەریایە. ئیحتیمالە ئەو قژەی کە وەری ئەگرێ لە پشتی سەر یا لە شوێنێکی تر مەسەلەن هەیە لە ڕیش یا لە سنگ وەرەگیرێ زەرع کرێتەوە لە بەشی پێشەوەی سەرتا کەوا پێیان ئەوترێ androgen insensitive یان non sensitive واتە هەستیار نین بە هۆرمۆنی ئەندرۆجین ئەوانیان هەڵناوەرن بەس ئەوەی تری کە خۆی هی خۆی بووە ئەوانە هەڵەوەرێ بۆیە نەڵێ قژم زەرع کردووە قژم تەنک نابێتەوە شتی وا نییە چەندین کەس چەنەها کەس ڕۆژانە یا ساڵانە ئەیان بینین مەسەلەن قژی زەرع کردووە ئەڵێ من زەرعیشم کردووە بەس قژم هەر تەنکە یا تەنک تر بۆتەوە ئەوەشی کە کردم هەڵوەری نەخێر ئەوە ئەوەی خۆتە کە هەو بووە بۆیە بە زۆری قژ زەرعکردنەوە باشتر لە عمرێکی سەرو 25 ساڵ و ئەوانە بکرێ. هاوکارانمان ئەڵێن پرسیاری ئەوەش بکە کە هەڵوەرینی قژ لە بۆ ماوەیە تا چەند یانی تا چەند دەخایەنێ تەمەنی؟ زۆر زۆر سابت نییە ئەوەش ئەوەش پرسیارێکی زۆر منطقە زۆر زۆر سابت نییە هەندێک کەس لە عمری 30 ساڵیە قژ هەڵوەرینە بۆ ماوەیەکەی ئەوەستێ سەیری باوانی خۆی بکات باوک و مام و خاڵ و پور و کەسەکانی خۆی بکە بۆی دەرەکەوێ بەڵام جاری وا هەیە کەسێک لە 45 ساڵیشە هەر هێشتا بەرەو تەنکبوونەوەی قژی ئەڕوات. ئێمە ئەوەمان بیر نەچێ چوون بە هەڵکشان بەرەو تەمەن ئەگەر بۆ ماوەیش قژ هەڵوەرینێ نەبێ قژ هەڵوەرینێکت یانی قژ تەنکبوونێکت بۆ دروست دەکا. بەڵام ئەو قژ تەنکبوونەی کەوا بەهۆی تەمەنەوە ڕوو ئەیات تەمەن تاکوتەرا ڕوو ئەیات کەسێک ئەڵێ تەمەنی 80 ساڵە و هیچ قژی تەنک نەبووە بەڵام ئەمە دەگ ئەمە حاڵەتێکی دەگمەنە بەڵام بەشێکی گشتی کە چوویتە تەمەنەوە قژت هەڵ ئەوەرێت. یەک نوقتە زۆر زۆر گرنگە کە لە سەوەکە باسم نەکرد بەس ئەوەندە ئەڵێم کێش دابەزاندنی زۆر بە تایبەتی بە خێرایی ئەبێتە هۆی قژ هەڵوەرینێکی زۆر. جوانە. ئەوە یەکێکە لە نوقتەکان کە خەڵکێکی زۆر ڕۆژانە ڕوومان تێکەن و ئێستاش کێش دابەزان بۆ ئەو مۆدێل. زۆر باش کاک دکتۆر ئێمە لە کۆتایی ئەم تەوەرە نزیکە بینەوانە پێمان خۆشە کۆتا ڕێنماییەکانی جەنابت ببیستین سەبارەت بەو بابەتە. من پێم باشە هەر کەسێک کە ئەگەر قژ هەڵوەرینی هەبوو ئێمە قژ هەڵوەرین بیرمان نەچێ بەس لە گەنج و ئەوانە نییە لە مناڵا زۆر زۆرە بە تایبەتێکە لە مناڵە قژ هەڵوەرینێکی زۆرت بینی سەردانی پزیشکەن پزیشکی پسپۆری پێست و لە هەر عمرێکی شابووی قژ هەڵوەرینت هەبوو بێ ئەمەل مەبە چارەسەر هەیە چارەسەرەکان یەکێک لە ڕێکان چارەسەرەکان ئەوەیە ئەگەر بۆ منە بیدایەتی قژ هەڵوەرین هەبوو ویراسیش بوو ئەتوانی ڕێی پێ بگری ئەتوانی دوای خەی ئەتوانی وای لێکی وەکو کەسێکی کە چەڵت لێ نێت کەمتر بێتەوە بڵێ بەڵام ئەگەر هیچی پێوە نەما بڵێ وەرە ئینجا بە دەرزی و بۆم چارەسەرکە بە عیلاجم چارەسەرکە ناکرێ بە بچی زەرعی دەستەکانت خۆش بێت زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر شاخەوان محەمەد پسپۆڕی پێست و جوانکاری. خوا بەخێر بێت. زۆر سپاس چاوەڕێن. سرودێکیان بۆ ئامادە کردوون و گوێبیستی ئەبین. دەخیل خودایە هاوارە ئیمڕۆ عیلاجم چییە؟ ڕووسیا پڕ گوناحم فعلی چاکەم نییە. باری عسیان بوو بە بارم فکری ئاخیریم نەکرد نەفس و شەیتان وەی لە من کرد یارام من گوتم قیامەت نییە ئەی براگیان کوا سولەیمان و ئەسکەندەر خەسرەو و داراییتان پاکی کۆچیان کرد لە دونیا ناو نیشانیان چیە؟ سەومەکە. دڵ وەکو یوسف لە بیری پیر قدد حەبسە و مەگەر قاپڵەی تینووی ویساڵێ بێدەری بێنێتەوە. ئای تۆ کە مەیلت گەرمە دەرحەق دۆست و ئەغیار و نەیار ڕەحمەتی نازد عەزیزم با منیش بگرێتەوە. باب سڵاوی خوای گەورەتان لێبێ ئەزیزان لە پەیامی ڕۆژ لە کەناڵی ئاسمانی پەیامیش ئامانجمانە کە ئەو بەهرە و خولیای کە لە گەنجانا هەیە تەرکیزی بخەینە سەر و زیاتر گرنگی پێ بەین و بێتە مایەی هاندان بۆ ئەو خەڵکەی تریش یاخود بۆ ئەو گەنجانەی تریش کە حەز و خولیایەکی تایبەتیان هەیە و دەیانەوێت بیکەنە پیشەیەک بۆ خۆیان. ئەمڕۆ لێرە بەڕێز دڵشاد ئەحمەد خاوەنی کارگەی دروستکردنی چەقۆ لە لامان میوانە کە کارگەیەکی دامەزراندووە لە شاری سەقز. تایبەت بە دروستکردنی چەقۆ. کاک دڵشاد زۆر بەخێر بێی، سوپاس بۆ ئامادەبوونت. سەرەتا ئەمەوێ لەوە دەست پێ بکەم تۆ یەکەم کەسی لە هەرێمی کوردستان یاخود لە ناو کوردا کارگەی چەقۆت دانابێ یان پێشتر خەڵکی تر هەبوو پێشترم ئیشت کردووە؟ وەکو دروستکردنی چەقۆ کارگەکەی ئێمە بەڵێ یەکەم کەسین بەڵام کەسیکە هەیە چەقۆ دروست بکات ئەوانە پێڵێن چەقۆ ساز نە کارگەی چەقۆ. ئەوە ئیشیان جوانە و ئەتوانن چەقۆ دروست بکەن وەکو حەزێ خولیایەک یان بیفرۆشنەوە ئەمە شتێکی ترە بەڵام کارگەی چەقۆ بەڵێ یەکەم کەسین کە کارگە دروست بکەین. زۆر باشە کاک دڵشاد پێشتر ئەسنێ قسەکانمان ئاماژت بەوە کرد کە لە نەوەدەکانەوە خەریکی چەقۆ تیژکردنەوانە بووین دواتر ئەم بیرۆکەیەت بۆ هات کە کارگەیەک دروست بکەی و شتێکی خۆماڵی خۆمان بێت و کارگەی خۆمان بێت بەڕاستی ئەمە خۆت ینی تا چەند لە مێشکتا بوو هەر بەردەوام برەوت پێدا تا ڕۆژێک گەشتی بەو ئاواتت؟ بەڵێ من هەر لە مناڵیەوە کە حەزم لێی بوو لە چەقۆ تیژکردن چەقۆ دروستکردن ئەوانە یعنی چەندێک زۆر شوێن گەڕاوین کە چەقۆیەکی ئەوەی کە ئەو تایبەتمەندی هەبێ کە بەڕاستی لە چەقۆی ئەبێ هەبێت لە بازاڕە دەستم نەکەوتووە یان نەمبینیوە یان زۆربەی تیجاری کڕاوە هێنراوە لێرە فرۆشراوە ئەتر ئەو جۆرە مادەیەشی کە ئەبێ چەقۆی لێ دروست کرێ هیچ چەقۆیەکم نەمی لە بازاڕا هەبێت لەو مادەیە بۆیە حەزم کرد کە خۆم کارگەکەی دانێم و بەو quality ی کە خۆم ئەمەوێ وە چەقۆش پێویستێتی دروستی بکەین. زۆر جار سەرا گلەیی و گازندەیەوە کەین کە ئەو چەقۆیانەی دێنە نێو هەرێمی کوردستان لە وڵاتی تورکیا بێ یان ئێران بێ دوای مودەتێک کولە بێ یانی زۆر باش نییە quality ەکەی. ئەو گلەییان هەیە ئەڵێن چەقۆیەکە کڕین بەشی مانگێکا دوای کولە بێ. خۆی چەقۆ تیژی چەقۆکە ئەوە نییە بڵێی ماڵ بێ لەسەر چەقۆکە و ئەبێ چەقۆیەک بێ قەت کول نەبێ. چەقۆ تۆ ئیشی پێ ئەکەی بەرکەوتنی لەگەڵ تەختەکەی ژێردەستت هەیە لەگەڵ ئەو شتێک کە ئەی بڕی تۆ ڕۆژانە بەکاریێنی قابلی ئەوەی هەیە هەرکول ببێت بەڵامی تر زۆری بەرگەگرتنی تیژی چەقۆکە کەوتۆتە سەر جۆری ئەو مادەی کە لێی دروست کراوە چەقۆ هەیە بەشی ساڵێکەکە هەیە بەشی دوو ساڵە کاتیشەکەی هەشە تیجاری وانەی لای خۆمان ئەو پەڕی بەشی هەفتەیەک زۆر بڕوات کەم بەکاری بێنی بەشی مانگێک کات ئەوە هات کەوتۆتە سەر جۆری ئەو کانزایی کە لێی دروست ئەکرێت. باشە کاک دڵشاد وابزانم جەنابت لە باشووری کوردستانا نیشتەجێی کارگەکەت بۆچی لە شاری سەقزە بۆ لێرە داتنەمەزراندووە زۆر حەزم کرد بەڵێ زۆر حەزم کرد لێرە بێت لە شاری سلێمانی بێت بەڵام مەرجەکانی پێدانی کارگە و بەڕێوەبردنی کارگە زۆر قورسە لێرە ئێمە نەمانتوانیەوە تێپەڕێنین چونکە هیچ کارگەیەکی کەش نییە لێرە لە سلێمانی بۆیە موادە ئەولیەکەی لێرە قورسە هەر نییە لێرە لە سلێمانی زایدەن لەوێ بڵێن لە ئێران تۆ توانی کارگەش بە یەک نەفەر ناڕوا بەڕێوە من بۆ منە چەقۆ ساز نیم کە یەک خۆ بەس خۆم بم بە چەقۆ دروستکەم بە یەک نەفەر ناڕوا کەس لێرە ئەو ئیشە لەگەڵ ناکا بڵێ وەرە بە وەکو وەستایەک لە ناو کارگەکەی من ئیش بکە. زۆر باشە کاک دڵشاد ئەو مەوادانەی کە ئێوە بەکاری دەهێنن یانی چ مەوادێکە ینی وەک پێشتر ئاماژەم پێکرد لەوانەیە زۆرێک لە ئەوانەی کە دێنە نێو هەرێمی کوردستان دەزانین کە quality ەکە یاخود ئەو مەوادەی یان ئەو ئاسنەی کە بەکاردێنێت quality ێکی باش نەبێ ئێوە چۆن ئەم quality هەڵەبژێن یاخود چۆن ئەم جۆری ئەم ئاسنە یاخود ئەوەی کە بۆ بشێت بۆ چەقۆ چۆن هەڵی دەبژێرن؟ چۆن هەڵێ بژێرین ئێمە لە زۆربەی مادەکان کە پێش ئەوەی کە هیچ دروست بکەین بەدواداچوونێکی زۆرمان کرد بۆی کە چ مادەیەک زۆر زۆر باشە یعنی لە زۆر مادە تاقیمان کردەوە ئەو quality ە دەرناچوو کە خۆم ئەمویست ئەمە carbon steel ە تایبەت بۆ چەقۆیە یعنی ئەم carbon steel ە ئەوە باشە مادەکەی plate ە نەک بڵێن شتێکی وەکو وەرەقی سەیارە و شتێک بێت دانە دانە دروست کرێ زۆر جار لێرە plate ە و حازر کراوە بۆ چەقۆ. لێرە چەقۆ لەو شتانە زۆر جار دروست ئەکرێ بەڵێ. لێرە چونکە هیچ زانیاری لەسەر چەقۆ زۆر کەمە و مواد نییە ئیتر پەنا براوە بۆ وەرەقی سەیارە بۆڵبرین بەعزێ پێداویستی تەقەمەنی و گولە تۆپ و ئەو شتانە لێ دروست ئەکرێت بەڵام ئەونە تایبەتمەندی چەقۆی هەیە ئەو مادەیە کە زۆر وەستا. ئەگەر ئیشی پێ بکەن تەبعەن ئەو چەقۆیە پێویستی بە ئاودناوەنەوەیە ئەبێ بخرێتە کوورە سوور بکرێت و دوای ئاو بدرێتەوە. ئەو نە خۆی باشە بۆ چەقۆ زۆر وەستا هەیە هەر ئاوی نایەتەوە بەس ئەیبڕێت و ئەیکا بە چەقۆکە بەس ئەگەر ئاوی بدەیتەوە quality چەند قات دەچێتە سەرەوە. چۆن چۆنیە ئاو؟ ئاوداینەوە چەقۆ گەر نازان بینی بێت ئەخرێتە کوورەوە سوورەکرێتەوە ئاسن تەور و تەوراس و چەقۆوانە کرێتە سوورەکرێتەوە چونکە ئەو مادەیە کە گەرم بوو تەبعەن ئۆکسجینە ڕایگرتووە ئۆکسجین ڕایگرتووە ئەو ڕەقی پێیە کە لە کاتی ئیشکردنا زۆر گەرمە بێ ئەڕوات دیسانە بێ ئۆکسجینەکەی پێ بدرێتەوە بۆی ڕەقیەکەی بۆ بگەڕێتەوە. کاک دڵشاد چ شتێکە لەم مادەیەیا وا کە ئەم چەقۆیە درەنگ کول بێ یاخود بە ئاسانی ترش ببێتەوە؟ ئەم مادەیە لە شەش مادە پێک هاتووە. زوو خنجێری دەبان هەبووە لێرە ئەوە لە دە مادە دروست کراوە کە ئێستەش هەر تایبەتمەندی خۆی هەیە و سعری لەسەر و چەقۆکانی کەوەیە. ئەمە لە شەش مادە دروست کراوە. بۆچی ئەم مادەیە زۆر درەنگ کولە بێ؟ لەبەرەوەی ئەم چەقۆیە بڵێن کە لەم مادەیە دروست کراوە بەم جۆرە زۆر بەرگری ئەکات. درەنگ کولە بێت بەم جۆرە کە تۆ ئیشەکەی ئەم تیخەی زۆر بەرگری ئەکات لە زۆر بەقوەتە بەس کاتێک کە ئەتەوێت تیژی کەیت ئاسان تیژە بێتۆ بەم جۆرە کە ئەتەوێت تیژی کەیتەوە لەسەر هەسانیە لە بە سمارتە شتێک بەرگری نییە زۆر ئاسان تیژە بێتەوە بەم جۆرە بەرگری نییە بەس بەم جۆرە زۆرترین بەرگری هەیە. شێوازەکانی تیژکردنەوەی چەقۆ کاک دڵشاد زۆر جار لە ماڵانە بە تایبەت خانمان لەوانەیە بە هەڵە تیژی بکەنەوە یان کۆمەڵێ شتە فرۆشێ لە بازارە بۆ چەقۆ تیژکردنەوە شێوازی چۆن چۆنیە چۆن وا بکەین کە چەقۆکانمان تیژ بکەینەوە؟ سەیری کە وەک وتم من کەس بیەوێت چەقۆیەکی دەستکەوێت قەت کول نەبێ شتی وا نییە ڕاست. هەر کەسێکمان لە ماڵی خۆم بەشی پێداویستی ژیانی خۆی پێویستە کە بەشی خۆی تیژکردنی چەقۆ بزانێت ئەو شێوازی تیژکردنەی ئێستا لە بازاڕ و لە شوێنانە کرێ بە هیچ جۆرێک تەندروست نییە. ئەو چەقۆیانە قەت نابێ قەت کۆسەرەی لێ بدرێ، نابێ چەرخی لێ بدرێ سەر مێزەکان بەردە. چونکە دەمی چەقۆکە هەم زبرگەکە، ناشرینێکە و زۆر زۆری لێ ئەبا. ئەگەر چەقۆیەک بەشی دە ساڵ کا بە چەرخ بەو بەرد و کۆسەرەی تیژی کەرەوە بەشی دوو ساڵ ناکات. ڕاستە. جگە لەوەشی کە تەندروست نییە بەو جۆرە تیژکردنەوە چەقۆ دوای تیژکردن ئەبێ polish بکرێ. ئەکرێ پیشانمان بەی بزانین چۆن تیژەکرێتەوە؟ جا بۆ ئەوە پێویستە بڵێین هەموو ماڵێکە هیچ نەبێ بەردێکی هەسانی تیابێ. ئێمە خۆمان پێی ئەڵێن هەسان کە چەقۆی پی تیژەکرێ بەکارهێنانیشی ئاسانە. پێم وابێ دوو جۆریشی هەیە یەکێکیان وشکە بە ئاو ئەکرێ یەکێکیشیان چەور چەور ئەکرێ و بەردە. عادەتی کوردەواری لای خۆمان هەمووی بە هین کردوێتی بە ئاویش ئەکرێ بەس ڕۆنەکە ئاوەکە زوو وشکە بێتەوە بێ زوو زوو ئاوی پیاکەی بۆی وشک نەبێتەوە بەڵام ڕۆنەکە بە چەوریەکە بێت وشک نابێتەوە. ڕاستە. ئەبێ هەسانێکی باش هەڵبژێرن ئەوانەی کە جا لە کوردستانی خۆمان باشترین جۆری هەسانی هەیە. ئەمە هی شاخەکانی کوردستانی خۆمانە کە باشترین جۆرە. بەڵێ. شێوازی تیژکردنەکە بۆی هەر لێرەوە من بە خەڵکی بڵێم چۆنە جارە پێشەکی ئەبێت هەڵبژاردنی هەستانەکە کە هەسانێکی باش بێت چونکە گەر بەردێکی احتیادی بێ هیچ چەقۆکەت بۆ تیژ ناکە هەر خۆت هیلاکەکەی ئەمە هەسانێکی زۆر باشە پێشەوەی کە بزانی هەر بە سیرکردن ئەو نەخشونی گارە جوانە سروشتی خۆی تایە هەسان. زۆر جوانە کە ڕۆن یەخەیتە سەر دوسێ زۆر ڕۆن بۆ چەقۆ تیژکردن هەر نابێت یعنی واکە لە quality هەسانەکەش دابەزێن بڵێ ئەمە چ هەسانێکە چەقۆ تیژ نابێت بە چ ڕۆنێک بیانی ڕۆنی سیارە و زەیتی ماڵان و ئەو شتانە ڕۆنی سیارە و زەیتی ماڵان بە هیچ جۆرە بە چەقۆ تیژکردن نابێت باشە باشترین ڕۆن ڕۆنی کوردیە یان دووژی حیوان ڕۆنی کوردی یان ڕۆنی تەنەکە ئەوێت بەڵام لە هەمووی باشتر ڕۆنی کوردی ئەمە کاک دڵشاد ماشەڵا زانی هەموو شتێکمان پڕ بەرەکەتە هەموو شتێکمان باشە ئەگەر زۆر زۆر باشە زۆر زۆر سێو ڕۆن ئەوە بەردەکە مەسەلەن نانیەوە منەوە هەر بۆ ئێرە ئەوە فکرەی جەنابی فکرەی گەنجێکی کورد مەسەلەن بەڵێ نا هیچ وڵاتێک بەردێکی وام نەبینەوە کە لە هیچ وڵاتێک وە لە بازاڕ هەبێ ئەوەی هاتووە مەسنوعیە زبرەکانە. ڕاستە. چ خۆ خراپ ئەکات. خراپ ئەکات. من بۆ ئەوەی کە هەچ کەسێک بەشی خۆی بزانێ حەزەکەم ئەمە هەر بەدەم قسەکردنەوە بەڵێ. تیژی بکەین. کاک دڵشاد لە ناو ماڵانە یاخود لە مەتبەخەکانمانە هەندێک لە ئافرەتان بە بنی ژێر پیاڵە چەقۆکانیان تیژەکەنەوە تا چەند تەندروستە یاخود ئەو بۆ یەک کاریگەری دووجار خراپ دروست ناکا بۆ بەڵێ ئەو چەقۆکە؟ بۆ یەک دووجارێ باشێ دوای کە دەمی چەقۆکەت ئەستوور بووی تر پێویستی بە تەنەکردنەوەیەک بێت. بەڵام دوای ئەوە عادەتەن کە بە ژێر پیاڵەکە تیژی ئەەکەیت ئەبێ بیسڕی دەمەکەی چونکە باش نییە بێ بسڕێتەوە سەریکە بۆ تیژکردنی چەقۆ ئەبێ جارێ سەی دەمی چەقۆکە تری بزانی تا چەنێ ئەستورە بە گوێرەی ئەوە ئەبێتەوە ئەم پشتەی بەرزکەیتەوە قەت ئاو بە تەختی چەقۆ تیژ نابێت بێ کەمێک بەرزیکەیتەوە پشتەی بۆی تیخەکەی بچێتە سەر بەردەکە بۆ ناسینەوەی بەردەکەش بەردی هەسانی ئەسڵی کە خستت سەر بەردەکە. دەنگی تایبەتی خۆی هەیە هیچ بەردێکی کە ئەو دەنگەی نییە یعنی زۆر ئاسان. یەک تۆز ئەبێ لەو سەرەوە بەرز بێتە ئەوە زۆر گرنگە. بۆی ئێرە تا ئەوێتیش بێت لێرە ئاوا بەم سەر ئەو سەر ئەو دیوی. کەواتە بێ هەردوو دیوەکە تیژ بکرێتەوە. یعنی ئێمە شتێک زۆر خۆشە بەلامەوە زۆر جار باوکم کە پیازی کەلانە یان بەهاران پیچکی هێناوە ئەگەر من لێ بوو بێتم دایکم تێتی ئەو چەقۆیانم بۆ تیشکەوە چاکەم ئەگەر منیش لێوە نەبووبێتم سێرکم زۆر جار بەسەر مەوزوعەکەیا ڕۆشتم باوکم دایکم لە خۆم جوانتر چەقۆ تیژەکە پەردەکەی بە دەستە بۆ تیژی کردەوە هەرم شەو چەقۆی دانرابوو وتم ئەوە کوێ تیژی کردەوە دایکم تیۆڵا خۆم تیژم کردەوە سێ مریشیشم پێچا کرد ئەنی بەشی خۆی ئەزانێ بەشی زیاتریش ئەزانێ لە خۆی لە بەشی پێویستی خۆی. کاک دڵشاد بۆ بابەتی بۆ نمونە گۆشت یان سەوزە یان پیاز ئەکرێ بڵێین ئەبێ ئەم ئەمانە چەقۆی جیابێ بۆ نمونە گەر ئێمە چەقۆیەک پیازمان زۆر پێ ورد کرد بیبینە سەر شتێکی دیکە گۆشتی پێ ورد کەین کول نابێت زۆر جا باس لە پیاز ئەکەن بۆ کولبوونی چەقۆ. جۆری بەکارهێنانەکە دەورە بینێ پیاز بۆ چەقۆکانی ئێمە نەخشینە تاقیم کردۆتەوە هیچ مشکلی نەبووە بۆ پیاز بەس مەگەر لەبەرەوەی بۆنەکەی کە تۆ پیازێکە پیازی پێ ئەزنیت ئەچی شتێکی پێەکەی ئەگەر لەو کاتەیە بیشۆی بۆی بۆنەکەی نەگوێزێتەوە بۆ ئەو موادێکە کە شتێکی پێزنی ئەمە شتێکی ترە بەڵام ئیتر جیاکردنەوە لەو کاتەیە تۆ دووسێ شت ئەزنیت پێویستە چاقۆکانت جیابێ بەڵام تۆ ئەیشۆریت و هەڵیگریت و تاو تۆ شۆردوتە پێ ئاساییە شتێکی پێ بکەی. کاک دڵشاد لە ناو مەتبەخەکانمانا چۆن چەقۆکان هەڵبگرین ئایا هەر لەگەڵ کەوچک و چەتاڵ و ئەوانە داینین ئاسایی یان شێوازی هەڵگرتنی خۆی هەیە چەقۆ؟ چەقۆ تاکێکی جیاوازی هەبێ باشترە چونکە ئەو چەقۆیە ئەگەر لەگەڵ کەوچک و چەتاڵ و شتی کە تێکەڵێکی عادەتەن تاک ڕاکێشی دایەخەیتەوە چەقۆکان بەر یەکە کەون بەر چەقۆ بەر کەوچکەکانەکەوێ چونکە تەنکە چەقۆ کە کەلێکی تێبوو ئیتر کولە بێت ئیشکردنی خۆش نابێت یانی بە جیا هەڵبگرێ عادەتەن باشترە. ئەکرێ پۆلێنکاریان بۆ بکرێت جۆرەکانی چین بۆ نمونە ئێستا ئەمە ئەمە بۆچی بەکە ئەمەیان بۆچی بەکارێ ئەویان چۆن چۆنیە پۆلێنکاریان بۆ بکەین. بەسەرچاو ئەم سێ جۆرەمان بۆ ماڵان دروست کردووە باشە زۆر کەس بڵێ لە ماڵانە ئافرەتان لە ماڵەوە هەموو جارێ تەختەی لە بەردەست نییە حاضر بێت لەسەر تەختێک ئیش بکات بامیە قنچکەکە شتێک ئەزنێ چەقۆکەی بێ بچووک بێ دەستکەکەشی بێ بچووکتر بێت لە چاو چەقۆی دەستی پیاو ئەمە بۆ گۆشت هەر بۆ ماڵانە ئەم سیانە باشە ئەمیان بۆ گۆشتە بێت بەڵام جارێک کە سڵقێکە زنێ گورزێ سڵقێنێ ئەی زنێ یان کەلەرمێکی گەورەیەنێت پێویستی بە چەقۆشی گەورە یان بۆ شووتی ئەمە یەک دیزاینن بەسێ قیاس ئەمە بۆ ماڵان ئیتر زیاتر پێویست نییە ئاشووتێکی گەورەیەنی خۆ بەمەلەت ناکرێ ئەمەش زۆر بچووکە ڕاستە یان ئەمە بامی پێ ناکرێ هەنێ بێ جیاکرێتەوە چەقۆکان ئەمە چەقۆی داخراوە چەقۆی گیرفانە ئەو پیاوان زیاتر ئەمە بۆ پیاوان بۆی کە دابخرێتەوە ناکرێت چەقۆی لە گیرفانی ئەبێ هەڵبەت بۆ بۆ پێویستی خۆی بەکاربێن نەک بۆ هەنێ شتوانە حتمما ئەبێ بۆ پێویستی بەکاربێن چکە ئەمەش هیوادارین کەس بە خراپی بەکاری نەهێنێ ئەمە زۆرتر ڕیستۆرانتەکان بەکاریان چکە ئەوان ئەبێ چەقۆکەی دەستیان گەورە بێت دایم لەسەر تەختە ئیشەکەن بەم جۆرە ئیشی سەریعیانەوێ ئەبێت تەنک بێت زۆر ئەستور نەبێت قورس نەبێت وەزنی ئەو چەقۆیە بکە چەنێک گەورەیە زۆر سووکە چۆ قورس بێت زوو هیلاک دەکات. ئەوەی بەلای منەوە جوانە لۆگۆیەکی کوردی ناوێکی کوردی بە چەقۆیەکەوە بینی زۆر شتێکی جوانە نەخشینە وانە؟ نەخشینەیە بەڵێ. شتێکی زۆر زۆر جیاوازە. نەخشینە ناوی نەنکمە. باشە من بۆ براندێکیە بۆ شتێکی کە نەخشینەم نووسی بوو بەڵام کاتێ چووم لۆگۆی حیجز کەم بۆ چەقۆکە ناوێک بۆ چەقۆکە ناوێکی ترم دانابوو. زۆر ناوم زۆر وت لە غورفەتی جارە وتیان هەمووی گیراوە هەمووی حیجزە ئەمە نە کۆمپانیای ئەوە شتێک نزیکی هەفتا ناوم وت باشە ئیتر لە ئەخیران ناو نەما وتم وەڵی ناو نەما مەگەر ناوی نەنکم تی ناوی نەنکە چیەتم نەخشینەکە search ی بۆ کردیەوە نییە. دەبینوسە زۆر خۆش دەرچوە ناوەکە هەر زۆر خوب کاک دڵشاد پێم وابێ هەر چەقۆیەک هەر چەقۆیەک کۆدی هەیە وانە کۆدێکی لە ژمارەیەکی لەسەرەوە چییە؟ ئەوە ڕقەمی ئەو مادە کە لێمان دروست کردو 420 ئەگەر یەکێک بزانێ یەکێک لێ بزانێ کە نووسرا بوو 420 پرسیاری بۆ ناکە ئەم چەقۆیە quality ە یان نەخۆی زانێ quality ەکەی چەندێکە. ئیتر ئێوە بەپێی ئەو ژمارەیە زانن کام هەمووی 420 لای ئێمە هەمووی ئەو هەمووی 420 کۆم هیچ کانزایەک نییە لە 420 باشتر بێ بۆ چەقۆ. کاک دڵشاد ئەم چەقۆیانەی ئێوە ئێستا لە ناو بازاڕا هەن لە کوێ دەسەکەون هاوڵاتیان چۆن پەیایەکەن؟ ئێمە بۆ شارەکانی تر delivery مان هەیە پۆستەیە گەیاندنە لە هەر شوێنە داوای کەن لە page ەکە سەیری ئەکات چ دیزاینێک بۆ ئیشەکەی خۆی بوێ داوای کات و ئێمە بۆی ئەنێرین بۆ هەنیش سلێمانیش خەڵکی شاری سلێمانی ئێمە لە سەحابە سپین office ەکەمان لەوێ office ی فرۆشتن لەوێ. خۆتان office تان هەیە لە ناو بازاڕە بە دوکانەکانی بازاڕە بڵاو نەبۆتەوە؟ وەڵای چەند کەسی ئیشی لێ کردووە بەڵام ئێمە بۆ خۆمان هەر بە تایبەت یەکەم جار ئیشمان لێ کردووە وەکو ئەوانەی کە بە تاک ئەیانەوێ. هەڵبەتە بە کۆشەتانە. بەڵێ. زۆر باشە ئەمانە بۆ قەسابەکان کامانە زیاتر بەکاردێنێت و لە قەسابخانەکاندا؟ قەسابەکان دوسێ زۆر چەقۆیان پێویستە باشە من زۆر سەیری دەسی قەسابەکانم کرد چەقۆکانی دەستیان بەڕاستی هیچیانم نەبینیوە خەت چەقۆیشی quality بێ 99% قەسابەکان لە quality چەقۆ نازانن ئەوەی کە چەقۆیەکی باشی بەدەستەوە بێ جارێ چەقۆکە دوو سێ مانگ بەکاری هێناوە ئەو کاتە کە چەقۆیەکی باش بوو درەنگ کورد بۆ زوو توش بوو ئینجا ئەزانێ چەقۆیەکی باشە یعنی وەکو یەکێک نەبووە کە چەقۆکە ئاوا سەیری بکا ئەزانێ چ quality یەکە دوو سێ جۆر چەقۆ پێویستە بۆ قەسابی ئەمە چەقۆیە بۆ سەربڕی نەبێت ئەویان ئەمە بۆ سەربڕی نەبێ ئەبێت تۆزێ گەورەتر بێت. ئەمە بۆ کاتی کەوڵکردن و پێزلێکردنەوەکەی زەرورە کە قورسترین ئیشی قەسابیە لای زۆربەی قەسابەگان کە پرسیارم کردووە چونکە چەقۆی کەوڵکردن ئەبێت تۆزێ نوکەکەی قەوس بێت نابێت نوکەکەی تیژ بێت چونکە پێستەکەی کونەکات و ئیشی خۆش نابێ لە دوای ئەوە بۆ ئێسقان شکاندنەکەی کەوڵکردنەکە بڵێن ئەمە سەربڕینە ئەوە کەوڵکردنە ئەمەی پێویستە بێ بۆ ئێسقان شکاندن چونکە خۆم چەقۆیانە شکاندنی ئێسکی پێ ناکرێ بەس سەربڕین و کەوڵکردنی پێکرێ ئەمە ئەم لە سێ ملیم دروستمان کردووە ئەوانەی کە عادەتەن هەبووە دایم لە پێنج ملیم و چوار ملیم کەمتر نەبوو چەند قەساب ئێمەیان تاقی کردوێتەوە سێ قەساب چوار قەساب تاقییان کردوێتەوە یەکەم جار کە گرتیان بەدەستیان تویان زۆر سوکە بە کەڵک ئەمە ئەبێ قورستر بووە بەس کاتی ئیشیان پێکرد ئیشی زۆر زۆر لەوە باشتر بوو کە پێنج ملیم بوو سێ ملیمیشە. ڕاستەکەی. یانی چونکە ئەبێت ئەمە کە ئێسقان ڕەقە نابێت بە هیچ جۆرێ ئەم دەمە لار ببێت لە کاتی ئێسقان شکاندن و ئیشکردنە. کاک دڵشاد ئەو گەورەیەم شتێکم بیر کەوتەوە بەڵێ. زۆر جار لە ماڵانا بۆ نمونە چەقۆیەکی لەوە بچووکتری هەیە لەمانەیان هەیە بە تایبەت خانمان ئێسقانە یا شتێکی پێشکێنێ بە چەکوژەیە لە چەقۆکە. پشتی چەقۆکە. لە پشتی چەقۆکە ئەوە زیانێکی زۆر حتمما بەر چەقۆکە هەر ئەگەر چەقۆکەش نەشکێت یا پشتەکەی لارەبێ یا پێشەکەی لارەبێ ئێکە لاریش بووی تر چەقۆ ئەبێ ڕێک بێت ڕێک بێت بۆیە زەرورە ئەویان بەکار بهێنن بۆ ئێسقان شکاندن هەر بێ ئەوە بێت یعنی هیچ شتێکی کە من چەقۆم یاوە بە خەڵک هێنایەت و لار و لێوری کردو دەمەکردم بۆچی وا لێ کردووە وەڵا ئێسکم پێ بڕی ئاخر ئێسک نابڕێ ئەو ئێسک ئەوەی بڕێت ئەگەر ئەوە لار بێ کەواتە من شتێکی باشم دروست نەکردووە. بەس ئەوە ئەوە ئەو گەورەیە پێویستی بەوە نییە مەسەلەن پیای بکێشی. ئەوە پیاکێشانی ناوێ ئەوە بەس قوتی خۆت دەورە بینێ هەنی قوتی خۆت دەورە بینێ من دڵنیام لە چەقۆکە کە بە هیچ ئێسکێ خوار نابێ بەڵام بە هێواشیش نا بە کەیفی خۆت تا ئەشکێتەوە قایم پیاکێشیت. کاک دڵشاد لە ناو کوردەواریە خەڵکانێکن حەزیان لە هەڵگرتنی چەقۆیە چەقۆی جوان و ئەو ئەوانەی تا حەدێ لە خەنجەر ئەچێت و ئەمانە ئێوە ئەو شتانە دروست ئەکەن؟ من پێش ئەوەی کە دەستکەم بە ئیشی چەقۆ خۆم زۆر حەزم لێ بوو زۆر هیوایەتم بوو وام زانی بەس من حەزم لە چەقۆیە وام ئەزانی وام بیرە کردو بەس من حەزم لە چەقۆیە بەڵام لە دوای ئەوە خەڵک سەردانی ئەو کە خەڵکی وایەتە لام وەڵێ من 400 چەقۆم وتم بۆ چەقۆ فرۆشی نەوەڵ دوای لە 200 چەقۆم هەبووە پیاکم مدیری لە 970 من چەقۆ هەچیم پێ جوان بوو بێ کڕیومە بەڵام بۆ ئەوە جارێک زەروریەکان لە پێش هەموویەتی ئەوانەی کە لە ماڵ زەرورە لە قەسابخانەکان لە ڕێستۆرانەکان زەرورە جارێ بەوانە دەستمان پێکردو ئەوانە کە کەوتە سەر ئەوان زەروریەکان تەواو بوو ئەو کاتە شتی جوان و کەشخە و لە ئەنواع دەسکی جوان و ئەوانە بەڵێ بەرنامەمان هەیە دروستی بکەین. کاک دڵشاد ئاماژەت بە دەسکی جوان کرد، زۆرێ لە نێو کوردەواری ها لە دێر زەمانەوە شاخی ئاژەڵیان بەکار هێناوە و کۆمەڵێک شتی دیکەیان بەکار هێناوە. بەڵێ. ئێوە ئەو شتانە بەکار نایەن یاخود ئەو مەوادەی بۆ دەسکەکەی چییە بەکاری ئەهێنن؟ ئەو موادەی ئێمە زۆرتر لە ئەگەر دار بێت لە دار بێت یان لە داری گوێز یان لە سنجوو یان لە قەیسی دروستی ئەکەین. هەڵبەتە تەجروبەتان هەیە کە کامیان زیاتر ئەمێنێتەوە باشترە؟ داری قەیسی بە هیچ جۆرێ بۆ تەڕبوون ناوسێ، گوێز باشە، سنجوویش سووک نییە، دارێکی جوانی تیا ڕەنقش و نیگاری تیا دارەکەی باشە ئیتر ئەوەی لە شاخی حەیوانێک دروست ئەکرێ ئەبێ وەختی خۆی. ئەم مادانە هیچی نەبوو بێ شاخیت باشترین شتە بەس ئێسش جوانە بەس وەکو باشترین باشتر هەیە بەڵام شاخی حیوانەکە زۆر جوانە دیمەنێکی زۆر جوان جوانە بەڵام زۆر هەنێکیان هەیە وەکو بڵێ هەڵەوەرێ ها زبرە بێ ئەوەی. ئەگەر تەڕ بێت و شوێنەکەی یان گەرم بێ لە کاتی تەڕبوونا هی وا هەیە کە ئیشی پێ کردووە زستانان چەقۆکەی تەڕ بووە شۆردوێتی لای زۆباکە دایناوە وشک بێتەوە هی نەبێت خراپ بێت دەستکەکەی تر بەڵام لە کاتیکە هیچ مشکلێ نیە و نەخشی جوانیشی تیا شتی جوانی لێ دروست ئەکرێت لە شاخ. ئەوانەی کە دەستکەکانیان لە دار دروست ئەکرێت تەڕ بکرێن ئاساییە؟ زۆرتر چەقۆ قەسابیەکان لەوە دروست دەکەین چونکە زۆر تەڕی ناکەن ئیستا چەقۆی ڕێستۆرانتەکان تەڕەکرێت چەقۆی مریشک فرۆشەکان دایم لەناو ئاوایە چەقۆی ماسی ئەمە چەقۆی ماسیە بۆ نمونە چونکە دایم لە ئاوایە دایم تەڕە یانی وشک نابێتەوە نابێت دار بێت. هیچ جۆرە دارێک نابێت ئەمە بێت ئەم موادە هەبێ لەبەرەوەی تەڕ نەبێت چونکە کە تەڕ بوو هەڵنەوەشێت ئاو سێداری کە تر بەردەوامی وای لێ کاکە ئەبە ئاوسێت و دوایی دەستکەکە هەر لێ ببێتەوە هەڵبەتە بەس ئەمە مشکلەی نییە. یەکێک بێتە لاتان چەقۆ بکرێ یەکسەر ئێوە پرسیاری ئەوە لێ ئەکەن بۆچی بەکاری ئەهێنی؟ یەکسەر من ئەبێ پێی بڵێ چونکە ناکرێ بڵێ من ماسی فرۆشم و ئەو چەقۆی بەمێ. ڕاست دەکەی. وایە یان نا؟ من بۆ خۆم پێش ئەوەی کە ئەم ئیشە بکەم چەند جار ماسیم کڕیوە بۆ ماڵەوە کە ویستومە هەڵی دڕم کە دەستی ئەوم بینیوە حەزم کردوە خۆم بیکەم چووم لە ماڵەوە گەورەترین چەقۆم هێناوە لە کاوەنتەرەکە پێم ویستومە هەڵدڕینەکەی پێ بکەم هەر ناشیرینم کردووە بە جدی ماسیەکە کە دەستم پێ کرد هیچ چەقۆیەکیشمان بەبێ پرسی خاوەن ئیشێک دروست نەکردووە بۆ نموونە کە چەقۆی ماسیمان دروست کردووە لە ماسیم فرۆشێ پرسیارم کردووە توێ تێبێ دیزاینەکەی ئەو بێ دانەیەکم دروست کردووە ئینجا زۆرم کردووە. باشە ئینجا گوتم وەختی خۆی بیرم کەوتەوە چەق گەورەترین چەقۆم هێنا بۆ دڕینی ماسی نابێ لەمە گەورەتر بێ هەرچەند ئەمە یەک بگرە تۆزێکیش گەورەیە ئەو سانتیمێک کەمتری پێوتم من سانتیمێ زیاتم بە هەر هەبێ قەیناکە ماڵی زیاد سەر ناشکێنێ ئەنا هەرچەند بچووک بێ بۆ نمونە چەقۆی ماسی خۆشترە بۆ هەڵدڕین یانی بێ پرس ئێمە دروستمان نەکردووە ئەبێ بۆ ئیشەکە ببێت ئەو کاتە هەچ کەسێکیش یەت پرسیاری لەکەین بۆچ ئیشێکەی بۆی چەقۆی تایبەت ئەو ئیشەی بینێ. کاک دڵشاد لە دوای ئەوەی کە باسی جۆرەکانی چەقۆکەت کرد هەرێکەو بۆ شتێ بەکارێنرێ بێگومان هەر بەو سیفەتەش ئەیفرۆشنەوە بە کڕیارەکانتان ڕای کڕیار و بەکارهێنەرەکانتان چۆنە لەسەر جۆری چەقۆکان؟ خەڵک زۆر تاقی کردوێتەوە ئان لەم چەند مانگەیە من دامناوە ئەگەر گەیشتە 120 گلەیم ها بۆ هاتەوە ئیشەکە نەکەم سەتا بیستی بەکارهێنەرەکان زۆرە سەتا بیستی هێشتا زۆرە بەڵام تا ئیسە دوو نەفەر گلەیان کردووە لێم چەقۆکەم لێ وەرگرتوونەتەوە. هێشتا ساغ بێ ئەوە ئەگەر بەدڵ نەبوو بیەنەرەوە تا ئیسە دوو نەفەر بەڵام زۆربەی زۆری ئەوانەشی کە بەکارهێنانەوە هاتوونەتەوە زۆر زۆر لێ ڕازن یعنی هیوایان تیایە ئەڵێم هەر نەجاتمان بوو لە دەست چەقۆی کورد. یاخوا دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ ئینشاڵڵا بیریشمان نەچوو یانی ئەوەش بڵێین کە زۆر جار ئەم کارگانە ئەبێتەوە هۆی دروستبوونی هەلی کار بۆ کەسانی دیکەش یانی ئێوە بەدەر خۆتان لەوانەیە سوودێکتان وەرگرتبێ کەسانی دیکەش توانیویانە هەر سوود لەم کارگەی وەربگرن و هەلی کار زیاتر بڕەخسێنن یان چەند کەسێکی دیکە ئیش بکەن لەم کارگەیە. بە تەئکید ئەکرێ کە تۆ کار پرۆژەیەکت کرد چەند کەسێ سوودی لێ وەگرێ. بێگومان. سوودەکەش لە وەڵاتی خۆت بوایە باشتر بوو بەس ئیشەڵا لە داهاتوو هەر یەنینە ئێرە. ئینشاڵا. بەڵام ئێستا خەڵکی زۆر بڵێن بۆ مەسەلەی سوود وەرگرتن لە کارگە و هەلی کار کارگە عادەتەن تۆ ئەبێ خواخوات بێ کە بکەوێتە سەر پێی خۆی و خۆی پێ بەخێو کرێ جارێ. ئەوی ئێرەش دامانەنا خەڵکی کێ نەیەتوانی بەخێو کا بۆ ئێمە. با ڕۆتینات و پارە وەرگرتنەکەی حکوومەتیش بوەستێ. ئاخر دەی من چیت پێ ئەڵێم ناڵێم کەسی کێ پێ بەخێو ناکرا. ڕاست دەکەی. خۆی ئەسڵ وایە کە گەنجێک یاخود هاوڵاتیەک لە وڵاتەکەدا دەسەکا بە کارێک خۆی ئەژیەنێ نابێتە بارگرانی بۆ حکومەت حکومەتش هەموو جۆرە ئاسانکاریەکی بۆ بکا بەڵام بەداخەوە هەندێک جار ئەوەندە ڕۆتیناتە بینی لەناو دامودەزگا فەرمیەکانە هەتا مۆڵەت بۆ ئیشێکی وا وەرەگری ئیتر بێزارەبی. زۆری پێ ئەچێ. تاقەتت نامێنێ. ناتوانی. ئەوەتا بۆ ناوەکە تۆ ئەوەنە. واتایکی. زۆر سپاس بۆ بەڕێز کاک دڵشاد ئەحمەد خاوەنی کارگەی دروستکردنی چەقۆ یاخوا بەخێر بێی سپاس دەکەین. بەخێر بێی یاخوا سەرکەوتوو بن ان شاء اللە دەستان خۆش بێ. بەڵێ ئازیزان و خۆشەویستان دەچینە لای ناوبڕێک و دەگەڕێینەوە لاتان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. کاکە ئاکۆ هەتانە جپسی مارکۆ؟ بەڵێ هەمانە مامە، جپسێکی زۆر بەتامە. هەمیشە دڵم لاتە جپسی مارکۆی پەتاتە هەمیشە دڵم لاتە جپسی مارکۆی پەتاتە. بەرهەمێکی ناوخۆیە ئا ئەم جپسە مارکۆیە. شێوە و ڕەنگی زۆر زۆرە تۆش لێی بخۆ بە نۆرە سادە و بێ بڕ و لیمۆ خۆم ئەی خۆم نایدەم بە تۆ سرکە و کەچەپ و پەنیر مارکۆ قەت نەکەی لەبیر. هەمیشە دڵم لاتە جپسی مارکۆی پەتاتە هەمیشە دڵم لاتە جپسی مارکۆی پەتاتە. فرم فرم دایشە. وی دەسر. وازی لێ بێنە ئەوە پارەکە. ڕاستەکە پارەکە. بەسیتە بەسیتە سەبە سەبە سیتە بەسیتە بەسیتە چییە فێر نەبی؟ ئەلو. ئەلۆ برنجی مەحمودە؟ بەڵێ. با گوێ بگرن ئەکتەری سەرەکی ڕێکلامەکانی ئێوە لای ئێمەیە جا ئەگەر چەند؟ هەفتا زۆر زۆر. جا ئەگەر پارەیەکی زۆرمان نێنێ ئیتر ڕێکلام و مێکلامی برنجی مەحمودیش فونیش. جا هەر ئێستا جواب مەوێت. برنجی مەحمود ڕیکلامی ناوێ. چۆن؟ برنجی مەحمود ڕیکلامی ناوێ. بەسیتە بەسیتە سەبە سەبە زیتە. شێف وریا ئەی تۆ ئێستا نەگیرابووی؟ ورە بابە ئەوە ڕیکلام بوو. دڵنیابم هی نییە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە هەر نینیە. جپسی نینی تامێکی لە یاد نەکراو. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. دووبارە سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستان، هەمیشە کە کاتێ باس لە ڕووداوەکانی هاتوچۆمان کردبێت بەشێکی زۆری خستومانەتە ئەستۆی ڕێگاوبانەکان، خراپی ڕێگاوبانەکان بوونەتە سەبەبی ئەوەی کە زۆرجار ڕووداوەکانی هاتوچۆ ڕووبدەن. هاوشانی خراپی ڕێگاوبانەکانمان لە هەرێمی کوردستان کە هەموومان دەزانین ڕێگاوبانێکی زۆر باشمان نییە و هەمیشە و بەردەوام گلەیی و گازندەی ئەوە دەکەین کە ڕێگاکانمان خراپن و شۆفێران زیاتر بەم حاڵە دەزانن. بەڵام لەگەڵیشیا زۆرێک لە شۆفێران پابەندی ڕێنمایەکانی هاتووچۆ نابن بۆیە ڕووداوەکان ڕوو لە زیادبوون دەکەن، بەڵام ئەگەر بە شێوازێکی ڕێسا و یاسای دروستی هاتووچۆ پابەندی ڕێگاکان بین پابەندی هاتووچۆ بین تا چەند دەبێتە مایەی ئەوەی کە ڕووداوەکان ڕوو لە کەمبوونەوە بکەن. بۆ گفتوگۆی زیاتر لەگەڵ میوانەکەمان لەسەر ئەم بابەتە بە میوانداری بەڕێز مامۆستا خالید محەمەد ڕاهێنەری شۆفێری گفتوگۆی زیاتر لەسەر ئەو بابەتە دەکەین. مامۆستا گیان زۆر بەخێر بێی. ئێوەش سەلامەت سپاس بۆ ئەم دەرفەتە. و پێشەکی بەیانی باش لە بینەرانی کەناڵەکەتان ئەکەم. یاخوا بەخێر. زۆر سپاس مامۆستا ئەگەر لەوە دەست پێ بکەین ڕێوشوێنەکانی وەرگرتنی مۆڵەتی شۆفێری چۆن چۆنیە چۆن مۆڵەتی شۆفێری دەدرێتە کەسێک ئەگەر لەوە دەست پێ بکەین بەڵێ. مامەسکی. سەرەتا بێ کەسەکە تەمەنی 18 ساڵی تەواو کردبێت کاتێک کە تەمەنی 18 ساڵی تەواو کرد بۆی هەیە مۆڵەتی لێخوڕینی ئوتومبێلی تایبەت وەربگرێت. و ئەم بەڕێزە سەرەتا لە نووسینگەوە دەست پێکات یاخود خۆی ئۆنلاین لە ئەنتەرنێتا کوڕاسەیەک ڕائەکێشێت و ئەم کوڕاسەیە پاشان ئەچێ بۆ فەحسی چاوەکە و فەحسی چاو و فەحسی تەندروستی بەدەنی بۆ ئەکرێت و هەروەها فەحسی دەروونی لەگەڵیا هەڵەسەنگێندرێت ی کەسەکە و پاشان ئەم کوڕاسەیە ئەهێنێتەوە بۆ نووسینگە و لە نووسینگەش بە بە شێواز و ڕێکارەکان کە لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆوە داندراوە ئیتر ئێمە باجی فێرخوازی بۆ ئەکەین و لە بەڕێوەبەرایەتی پشتڕاست ئەکرێتەوە و پاشان کەسەکە ئامادە ئەبێت بۆ خوێندنی وانە تیۆری و پراکتیکەکانی. زۆر باشە مامۆستا خالید ئێوە لە کاتی وەرگرتنی ئەو خولە بۆ فێربوونی شۆفێری تا چەندێک ڕێنمایەکان ئەدەن بۆ شۆفێری تازەیە؟ بەنسبەت ڕێنمایەکانی هاتوچۆ وەکو وتمان ئێمە سیستەمی هاتوچۆ لە کۆی گشتی عالەما سیستەمێکی ستاندارد و جیهانیە بە هەندێک جیاوازی لۆکاڵی وڵاتەکانەوە، بەڵام بە شێوەیەکی گشتی سیستەمی پێدانی ڕێنمایی هاتوچۆ ئەشێ بڵێین جیهانییە، یانی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر هیچ جیاوازییەکی ئەوتۆی نییە، بۆیە ئەو ڕێنمایانەی کە ئەدرێت بە فێرخواز بۆ فێربوونی شوفێری واتە ئەکرێ بە دوو بەشەوە، سەرەتا بەشی نەزەرییەکەمان هەیە کە ئەمیش دوو بوارە، بواری ڕێبەر هەیە کە ئەو ڕێسا و یاسایانەن کە تۆ بە فێرخوازەکەی ئەڵێیت لە بواری هاتوچۆیە، ڕێسا و یاساکان، و بواری دووهەمیش لە تیۆریەکەیە ئامادەکاریەکەی، ئامادەکاریەکەش ئەو ئیمتیحانەیە کە فێرخواز پێویستە بە ئەنجامی بگەیەنێت و وا لە 25 پرسیار پێویستە لە 20 پرسیار ڕاستی هەبێت ئەو کاتە لەوەیا دەرەچێت. مامۆستا مەرجە ئەو کەسێک کە مۆڵەتی شۆفێری وەردەگرێ ئیدی ئەتوانی بڵێین شۆفێرێکی زۆر باشە یاخود پەیوەستە بە بیرکردنەوەی خۆت یاخود ڕەوشتی خۆی لە شۆفێری کردندا؟ مەرج نییە ئەو کەسەی مۆڵەتی شوفێری وەرەگرێ شوفێرێکی زۆر زۆر باش بێت چونکە دواجار زۆرینەی ڕووداوەکانی هاتوچۆ کە ئەژمار کراوە بە پێی یاسا نێودەوڵەتیەکان کەوتۆتەوە سەر شانی شوفێر وەکو جانبی مرۆیەکەی بۆیە مەرج نییە ئەو کەسێک کە لە نووسینگەش دەرەچێ هەر بڵێن شوفێرێکی باشە چونکە دواجار ئەو تێگەشتنانەی کە کەسەکە هەیەی ئەو بەرپرسیارەتی کە کەسەکە هەیەی دواجار خۆی ینی بە شێوەیەکی سەربەستانە خۆی جێبەجێی ئەکا لەسەر شەقام و ڕێگەوبانەکان، جا ئایا تۆ ئەتەوێ کەسێکی سەلامەتخواز بی لەسەر شەقام و ڕێگەوبانەکان؟ بێ گومان ئەوە ڕێنمایەکان و ئەو ڕێساویاسانەی کە لە هاتوچۆ لە هاتوچۆ لە هاتوچۆیا هەیە تۆ لەسەر شەقامەکە بەرجەستەیەکەی و زۆرێکیشمان هەیە بێگومان کە ئەمە بە نسبەت هەموو وڵاتانیشەوە هەر ڕاستە، زۆرێکیشمان هەیە پابەند نابن بە ڕێسا و یاساکانی هاتوچۆ مەهما کانە مۆڵەتی شوفێری هەبێ. دواجار مۆڵەتی شوفێری پەیماننامەیەکە لە نێوان تۆ و خەڵکا کە ئەیەیت لێت وەرەگیرێ کە بە شێوازی ڕێکار و یاسایی خۆو لێ بخوڕی، بەڵام دواجار ئەبینین خۆشبەختانە لە ئێستادا کەمێک لە شوفێرەکان سەرکەشن یانی گوێ بەوە نایەن. زۆر باشە دەکرێت بڵێین ئەو ساتەی کە ئیدی شۆفێریان بۆ نمونە با بێنینەوە کارمەندێکە شۆفێرێکە بەیانی زوو لە ماڵ هەڵدەسێت و دەچێت نێو ئۆتۆمبیلەکەی ینی ڕێنمایەکان چین دەبێت چی بکات لەو ساتەوەی کە دەستی خاتە سەر سوکانی ئۆتۆمبیلەکەی. سەرەتا پێش هەموو شتێک کە تۆ پێویستە ئەو کاتێک کە هەتە بە شێوەیەکی سەلامەتخوازانە بەڕێی کەیت، سەرەتا پێویستە تۆ لە مەرجی توندوتۆڵی ئوتومبێلەکەو دڵنیا بیتەوە. ڕۆژ لە دوای ڕۆژ تۆ لەمانە دڵنیا بیتەوە، هەچ کێشە و کەموکورتیەکی هەبوو ڕۆژی پێشتر تۆ ئەم کێشە و کەموکورتیانە لە ئوتومبێلەکەتا چارەسەر کەیت. پاشان خاڵی گرنگ ئەوەیە کاتێک کە تۆ سەرەتا دەستەکەی بە ڕۆیشتن پێویستە هەموو شوفێرێک خۆی لەسەر ئەوە ڕابێنێت کە چێکێکی تەواوی چواردەوری ئوتومبێلەکەی خۆی بکات، چونکە ئەم چێککردنە یەکەم بۆ دوو حاڵەتە، یەکەم تۆ بە ئاگابی لەسەر ئەوەی کە ئەشێ تەنێکی غەریب لەو ماوەیە کە تۆ ڕاو گرتووە لە ژێر ئوتومبێلەکەتا بێت، چ وەکو ئاژەڵە یاخود ئەشێ مناڵێ بێ ئەشێ هەر کەسێکی تر بێ و یاخود لە لایەنی میکانیکی ئوتومبێلەکەتەوە ئەشێ لێچوونێک هەبێ لە ئوتومبێلەکەتا تۆ پێشتر ئاگاداری نەبووبیت، بۆ نمونە سارەکەی ئێمە چەند شلەمەنیەکی تیایە وەکو ڕۆن و ئاو و هایدرۆلیک و سوتەمەنی ئوتومبێلەکە، ئەمە هەچ لێچوونێک هەبێت لە کاتی وەستانەدا ئەیەتە سەر زەویەکە، بۆیە کاتێک کە تۆ چێکی ئوتومبێلەکە دەکەی بۆ ئەم دوو مەبەستە دڵنیا بیتەوە لەوەی کە سارەکەت کەموکوڕی هەیە یاخود نا. بۆیە یانی سەرەتای هەموو ڕاگرتنێک نەک دەست پێکردن تۆ چیتە شوێنێکەوە بۆ ماوەیەکی کاتیش ڕایبگری پێویستە چێکێکی چواردەوری ئوتومبێلەکەت کەی بۆ ئەوەی بزانی چی ئەگوزەرێ لە دەوروبەری ئوتومبێلەکەتە. دواتر کە دەستی پێکرد خۆی پشتێنی سەلامەتی بەکار بێنێت ئەمەش زۆر زۆر گرنگە. پشتێنی سەلامەتی پێش هەموو جوڵەیەک ئەبێ تۆ بەکاری بێنی یانی پێش ئەوەی دەست کەی بە جوڵە قانون وایە ئەبێ بەکاری بێنیت ئیتر جوڵەکە چەنە کەم بێ یاخود چەنە زیا بێ ئەبێ بەکاری بێنیت. لەناو شەقامەکانی هەرێمی کوردستان تا چەند شۆفێر پابەندە بە ڕێنمایەکانی هاتوچۆ؟ تێنەگەیشتم. یانی لەناو ئەو شەقامانەی هەرێمی کوردستان ئەوەی کە ئێمە شۆفێران پێیان هاتوچۆکەن شۆفێران ئێمە تا چەندێک پابەند بە ڕێنمایەکانی هاتوچۆ وەکو ئێوە کە ڕاهێنەری شۆفێرین و زانیاریتان هەبێ؟ وەکو ئێمە ئەوەنەی تێبینیمان کردبێ لە ڕاستیا ئەم سیستەمی یاسای هاتوچۆیە لە سلێمانیە لە کۆتایەکانی ساڵی 2005 لە شاری سلێمانی و دەوروبەری چەسپیوە و ئەمە خۆشبەختانە وەعێکی باشی دروست کردووە لای شوفێران و ئێستا ئەم چەسپاندنەش زیاتر چەسپیوە چونکە بە بەردەوامی لە بەڕێوبەرایەتی هاتوچۆوە ڕێنمایی تازە دەرەکرێت و کارەکان بەرەو باشتر و باشتر ئەکرێ ئەمەش بەڕاستەکەی جێگای دەستخۆشیە و بێگومان وەعی هاتوچۆییش لای هەش تاکێک بێت کارێکی باشە چونکە بواری هاتوچۆ وەکو تۆڕی جاڵجاڵۆکە وایە پەیوەستە بە هەموو سێکتەرەکانی تری ژیاری مرۆڤەوە واتە هەر لە سێکتەری تەندروستیەوە ئابووریەوە کشتوکاڵیەوە ئەمانە هەمووی ڕەبتن بە بواری هاتوچۆوە و ئەگەر خەلەلێ لە هاتوچۆیا هەبێ بێگومان کاریگەری لەسەر سێکتەرەکانی تریش دروست دەکا ئەگەر باشێک لە هاتوچۆیا دروست ببێ بێگومان بارگرانیەک و load ێکی کەمتر لەسەر سێکتەرەکانی تر دروست دەبێت بە تایبەتی وەکو سێکتەری تەندروستی. زۆر باشە مامۆستا یەکێکی دیکە لەو پابەندیانە کە گرنگە شۆفێر ئاگاداری بێت و ئەمە پێم وابێت دەبێتەوە هۆکاری ئەوەی کە ڕووداو کەم بێتەوە زۆر ئاگاداری ئاوێنەکانی بێ هەم ئەوەی پێشەوە ئەمە ئەم لاولاکەی یانی ئەمە زۆر جار ئەمە دەبێتەوە هۆکاری ڕوودانی ڕووداوی هاتوچۆ یان زۆر جار سەیری ئەو ئاوێنە ناکات شۆفێر سیارێک نزیکێ بێتەوە لەوانە پیا بکێشیانەوە بچێتە side ی ئەو بەرەوە. ڕاستە بێگومان کاتێک کە ئوتومبێل دروست دەکرێ گەر دیقەتمان نابێ سەیرەکەین زۆربەی ڕووکاری دیوی دەرەوەی ئوتومبێلەکە شووشەیە زوجاجیە ڕوونە ئەمە بۆچی بۆ چەند مەبەستێکە یەکەم بۆ ئەوەی ناوچەی کوێری شوفێر کەم بێتەوە ناوچەی کوێر ئەو ناوچانەن کە تۆ ناتوانی لە ئاوێنە و لە هەر تەنێکی تر کە لەسەر ئوتومبێلەکەتا هەبێت کە غەیری نەبینراو بێت تۆ بیبینی دواتر شانی ئوتومبێلەکەت یاخود هەڵەیەک هەیە کە زۆربەی شوفێران ئەچن موادی زینە لەسەر dashboard ی ئوتومبێلەکانیان جێگیرەکەن یاخود کلێنسێکە ئەمانە هەموویە بێتە هۆی دروستکردنی نەدیوی و ناوچەی کوێر لە ئوتومبێلە و بە نسبەت ئاوێنەکانیشەوە ئاوێنەکان گرینگن و دیمەنی دوای خۆمان پیشانەدەن ئاوێنەی لای ڕاست لە سەیا حەوت و نیوی دیمەنی دوای خۆت پیشانەیە و لای چەپیش بە هەمان شێوە لە سەیا حەوت و نیوی دیمەنی دوای خۆت پیشانەیە، بەڵام ئاوێنەی ناوەوە لە سەیا هەشتای دیمەنەکانی دوای خۆت پیشانەدا. دواجار ئەمە هەمووی بە کۆی گشتی ئەبێ بە لە سەیا 95 و ئەو پێنجەی کە ئەژمێنێتەوە خۆی لە ناوچەی کوێرە ئەبینێتەوە کە ئەبێ شوفێر بە ئاگا بێ بەرامبەر بە ناوچەی کوێر واتە ئاوڕدانەوە. ئاوڕدانەوە بۆ لای ڕاست و لای چەپی خۆی چەناگەی بێتە ڕێکی شانی، ئەمە پێیوترێت سەیرکردن بۆ ناوچەی کوێر کە ئەمەش ئەو ناوچە نەدیویەت لا ڕوونەکاتەوە، لەگەڵ ئێستاشا کۆمەڵێک سیستەم دانراوە لە ئوتومبێلا وەکو حاسە دانراوە یاخود کامێرە دانراوە یاخود ئینزاری ناوچەی کوێرەکان دانراوە لەسەر ئاوێنەکانە، بەڵام ئەمە هەر ناکاتە ئەوەی کە شوفێر ئاوڕ باتەوە، یانی ئەمە لە هەموویان دروستتر و باشتر و دڵنیاترە. باشە کاک خەلیل لە ئێستایا کاتی دەستپێکردنی دەوامی خوێندگاکانە خوێندگاکان زۆربەی زۆری لە دەوامان ئەونەی کە ئێمەش دیقەتمان داوە خوێندگاکانی ئێمە یاخود قوتابخانەکانی ئێمە لەسەر شەقامە گشتیەکانی ئەگەر لە ناو گەڕەکەکانا بن لە کۆڵانەکان کە قەرباڵغێکی زۆری بەسەرەوەیە کات دەستپێکردنی دەوام و کۆتایی هێنانی دەوام قوتابیەکی زۆر لە بەردەمی قوتابخانەکان و ئەو کۆڵانانەیە کۆبێتەوە شۆفێر لەم جۆرە شوێنانەیە پێویستە چ ڕێنماییەک ڕەچاو بکا بۆ ئەوەی کە دوور بێ لە ڕووداوی هاتوچۆ؟ جا لە پێش هەموو شتێک کە ئێمە لێ خوڕین ئەبێ تۆ بیرکەیتەوە لەوەی کە تۆ هیچ کەسێک نییە بەسەرتەوە کۆنترۆڵت کا. یەک یەکێ لەو کارە گرینگانەی کە پێویستە شوفێر خۆی بیکا یەکەم خۆی بە بەرپرسیار بزانێ بەرامبەر هەموو ئەو دۆخ و ئەو شتانەی کە ئەکەوێتە بەردەمی لێخوڕینەکەی. جا ئەم بەرپرسیارێتیە گرینگە لە مرۆڤا چونکە دواجار هەموو کاتێ تۆ پۆلیسێکی هاتوچۆ مڕاقەبەو ناکا، هەموو کاتێ تۆ کامێرەیەکی هاتوچۆ مڕاقەبەو ناکا، بۆیە گرینگە مرۆڤ هەست هەست بە بەرپرسیارێتی کیا کاتێ کە لێ ئەخوڕێ وە کاتێکیش کە تۆ بە بەردەم قوتابخانەیەکی مناڵانا تێ ئەپەڕیت ئەشێ لای ئێمە دۆخەکە بەو شێوازە نەبێ یانی هێما و تابلۆ هێمای هاتوچۆ نەبێ ئاگادارت کاتەوە کە تۆ لە پێشەوە قوتابخانەیەکەی یاخود شتێکە بەڵام دواجار شوفێرەکە خۆی کە ئەیبینێ ئەبێ هەوڵ بە ئەو بەرپرسیارێتیە لە خۆیا بەرجەستە کا. و وا بینی و وا ببینێ کە ئەو مناڵانەی لەسەر ئەو شەقامەن هەمووی کوڕ و کچ و برا و کەسی ئەون، ئەمە وا ئەکا کە تۆ هەست بە بەرپرسیارێتی کەی بە لێخوڕینێکی تەندروستانەوە لێبخوڕی، دائیمەن کە ئەگەیتە ئەو شوێنە هەمیشە ئەبێ شوفێر نیزیکبین بێ واتە ئەبێ سەیری ئاگامان بە دەوروبەری ئوتومبێلەکەی خۆمانەوە بێت چونکە مەترسیەکە لە دەوروبەری ئوتومبێلەکەتایە نەک لە پێش ئوتومبێلەکەتا بێ بۆیە دائیمەن هەمیشە ئێمە ئامۆژگاری شوفێران بەو شێوازە ئەکەین یاخود فێرخوازان ئەبێ دایمەن دەوروبەری خۆیان بە ئاگادار بن چونکە قەرەباڵغی و لۆد لەسەر شەقامەکە دروست بووە. مامۆستا خالید ئێوە وەکو ڕاهێنەرێک باوترین ئەو پابەند نەبوونە چییە کە بۆتە هۆکاری زۆربوونی ڕووداوەکان لە نێو شۆفێردا واتە شۆفێر ئەبێت چی بکات تاوەکو ڕووداو کەم بێتەوە؟ جا لە پێش هەموو شتێک کە ئێمە ئەڵێین باوترین ئەو هۆکارانەی کە بۆ ڕووداوی هاتوچۆن لە ڕاستیا ئەتوانین بڵێین ڕووداوەکانی هات هۆکارەکانی ڕووداوی هاتوچۆ زۆر و زەبەندن یانی هەندێکیشیان ئەشێ نادر و نادیار بن لە مرۆڤەکە کە هۆکارەکەی چیە واتە بە گشتی هۆکارەکانی ڕووداوی هاتوچۆ ئەکرێ بە سێ بەشەوە یەکەم هۆکارە مرۆیەکانە دووەم هۆکارە فیزیکیەکانە، سێیەم هۆکارە تەکنیکیەکانە کە پەیوەستە بە ئوتومبێلەکەوە و زۆرینەی ڕووداوەکانی هاتوچۆش پەیوەستە بە لایەنە مرۆیەکەیەوە کە شوفێرە، چونکە شوفێر زۆرینەی هۆکارەکانی ڕووداوی هاتوچۆ ئەکەوێتە سەر شانی شوفێر. بۆچی؟ ئەگەر تۆ شوفێرێکی باشت هەبێ مەهماکان ڕێگاکەشت خراپ بێ و ئوتومبێلەکەشت کۆن بێ بەڵام دواجار ئەتوانیت سەلامەتخوازانە لێبخوڕیت چونکە پەیوەستە بە شوفێرەکەوە، بەڵام ئەگەر شوفێرەکە بۆ نمونە گوێ نەیا بە ڕێسا و یاسای هاتوچۆی و لێبخوڕێ هەرچەند ئوتومبێلەکەشت باش بێ هەرچەند شەقامەکەشت پێشکەوتوو بێ دواجار ئەو ڕووداوانەی لێکەوێتەوە کە ڕۆژانە لە ڕاگەیاندنەکانا ئەیبینی. زۆر باشە ئێمە بۆچی دائیمەن هەر ڕووی دەممان لە شەفێرەکان بێ با ڕووی دەممان لە پیادەنشینیش بێ تا یانی ئەو ڕێنماییانەی کە پێویستە پیادە ڕەوێک پەیڕەوی بکا لە کاتی تێپەڕینی بەسەر شەقامەکانە کامانەن؟ یا زۆر جار سەرا پردێک دانراوە بە سەر پردەکەوە ناڕوا بە تەنیشت پردەکەوە ئەپەڕێتەوە سەر و ئەچێتە جاد شەقامەکەی ئەو بەر. زۆر باش دواجار ئەمە ڕێکارێکی یاساییە کە ئێمە سەیر کەین خێرایی ئوتومبێل لە چاو خێرایی پیادەیە کەوا مەزەندە کراوە خێرایی پیادە لە سەعاتێکا حەو کیلۆمەتر و نیوە ئەگەر تۆ ئاسایی بە پێ ڕێکەیت بەڵام سەیرەکەین لە ئوتومبێلەکانا ئەچێ بۆ 30 کیلۆمەتر یاخود لە ناو شارەکانا ئەو پەڕی خێرایی ئەگاتە 50 کیلۆمەتر لە سەعاتێکا ئەمەش لە چاو خێرایی مرۆڤێکەوە کە لەسەر شەقامێک ڕێ ئەکا خێرایەکە زۆر زۆر جیاوازی هەیە بۆیە دائیمەن هەمیشە و هەمیشە شوفێر بەرپرسە لەو ڕووداوانەی هاتوچۆ کە لەگەڵ پیادە و ئەمانەیا دروست دەبێت چونکە دواجار ئەبێت تۆ بە شارەزاییەوە لێبخوڕی و هەمیشە پیادە لە هەر شوێنێکا بێ مافی پێشڕەوی هەیە ئێمە جیا لەوەی کە باس لەوە بکەین ئایا ئەم شوێنە بۆ پەڕینەوەی پیادە گونجاوە یاخود گونجاو نییە ئەمە جانبێکی ترە و کە پەیوەستە بە خودی کەسەکە و ئەو ڕێسا و یاسا بەرکارانەی کە کەسەکە بەرپرسیارەکەن لەسەر ئەوەی چۆن بەکاری بێنێ بەڵام دواجار کە تۆ پیادەیەکت بینی لەسەر شەقام بپەڕێتەوە جا هێڵی پەڕینەوە بێ هێڵی پەڕینەوەی خۆی نەبێ شوێنی خۆی نەبێ دواجار هەر شوفێرەکە بەرپرسیارە کە ئەبێت بە ئاگایی تەواوەوە بۆ شوفێرەکە بوەسێت چونکە دواجار گیانی مرۆڤێک گرنگترە وەک لە هەر شتێکی تر. خێرایی سەبارەت بە خێرایی مامۆستا تا چەند گرنگە ئاگاداری خێرایی بین بۆ منە شەقامێکمان بۆ دیاری کراوە دەبێت لەو خێراییا بین ئەگەر پابەندی پێوەی پێدوانیە کە بە ڕێژەیەکی زۆر ڕووداوەکان کەمە بێتەوە و لەوانەیە نەبێتە هۆی گیان لەدەستدانیش هەنێک جار. هەر زۆر بە دڵنیایەوە یەکێک لەو هۆکارە گرینگانەی کە هەیە خێرای ڕۆشتنە زیاد لە خێرای دیاری کراوی شەقامەکە ئەمە هۆکارێکی زۆر زۆر گرنگە چونکە کاتێک کە ئەو خێرایی دیاری ئەکرێ بێگومان هەموو ئەژمارێکی بۆ ئەکرێ لە ڕووی چڕی ناوچەکە و شێوازی شەقامەکە و و شوێنی شەقامەکە و کاتی شەقامەکەش لەو کاتە ئێ بێگومان کە تۆ خێرایەکە زیاد لە ڕادە بوو ئەو کاتە تۆ توانای وەستانەوەت لاوازترە بێ هەتا خێرایەکەوە زیاتر بێ پێویستت بە توانای وەستانەوەیەکی زیاترە بۆ وەستانەوە بۆیە ئەمەش پێویستی بەو سەرنجدان و دیقەتدانە هەیە بەڕاستەکەی کە ئەبێ ئێمە بە پێی خێرایی دیاریکراوی ئەو شەقامە لێبخوڕین کە تیاین. کاک خالید ئەو سزایانەی کە یاسا دایناوە بۆ سەرپێچیەکانی هاتوچۆ کامانەن ئەگەر پێمان بڵێی؟ وەکو چی؟ بۆ نمونە شۆفێرێک زیاتر لە حەدی خۆی ئەڕوا یانی. ڕێژەی تیژڕەویەکەی خێرا زیاترە لەسەر شەقامێکی گشتی یاخود بەهۆی ڕووداوێکی هاتوچۆ زیان بە ئۆتۆمبێلی بەرامبەری ئەگەیەنێ یان زیان بە موڵکی گشتی ئەگەیەنێ. ئیتر بێگومان ئەو سزایانە کە دانراون یانی دایمە بۆ هەموو سەرپێچیەک دوو جۆر سزا هەیە یا کەسەکە حەپس ئەکرێت یاخود پێی ئەبژێردرێت. ئیتر ئەم دوو جۆر سزایە هیوادارین کەس تووشی هیچیان نەبێ بەڵام لە کاتێکیشە کە تۆ تووشی مخالفەیەکی هاتوچۆیە بێ بێگومان سزا ئەدرێ و سزاکەش لەلایەن سێکتەری بەڕێوەبەرایەتی هاتوچۆوە دیاری کراوە بۆ هەموو سزایەک و ئیتر ئەو کاتەش بەپێی دادوەری ئەم سزایە یەکلایی ئەکرێتەوە بەسەر کەسەکە ئەچەسپێت دواجار هەموو سەرپێچێکی هاتوچۆیی سزایەکی بۆ دیاری کراوە. زۆر باشە مامۆستا تا چەند گرنگە لە نێو شەقامەکاندا لە نێو ئەو شەقامانێک لە نێو شاردا هەن بە تەواوەتی پابەند بین بە ئەو ڕێسا و یاسانەی کە هەن بۆ نمونە لە فولکەیەکە فولکەیەگەیە ینی بە دەوری فولکەکەی زۆر جار شۆفێر ناڕوا بە لەبەر ئیزدیحامێک نەبێ بە تەنیشتی ئەڕوا زۆر جار ئەمەش ڕووداوی لێ یەکێتەوە ئەمانە تا چەند گرنگە شۆفێر پێوی پابەند بێ خۆ دەزانین ئەمە هیچ پەیوەندیەکی بە بە ڕێگاوبانەوە نییە تا بڵێ ڕێگاوبان خراپە ڕووداوەکەی لێ یەکەوێتەوە. خۆی لە ڕاستیا کاتێک کە ئەڵێین پابەند بوون کەسەکە پابەند بکرێ یانی ئەبێ پێش پابەند بوونەکە فێر کرابێ. جوانە. ئەنجا تۆ توانی داوای پابەند بوون لە کارێک لە کەسێ بکەی. یانی هەمیشە فێربوون پێش پابەند بوونە. کاتێک کەسەکە کە فێر کراوە چۆن لە فولکەیەکا لێخوڕین بە ئەنجام بە، چونکە دواجار ڕێساو یاسای فولکە جیاوازترە لە ڕێساو یاسای چوارڕایەک یاخود تەقاتوعێک، چونکە لە ناو فولکەکایە وەکو ئێمە تێبینیمان کردووە نە پۆلیسی هاتوچۆی لێیە نە traffic light ی لێیە ئەمانە ئاماژەت پێ بکەن کە کێ مافی پێشڕەوی هەیە و کێ بێ بوەستێت، واتا وەکو چوارڕایەک نییە ڕۆیشتنەکان دوا بە دوای یەک بێ، بۆیە لە ناو فولکەیە هەموو ئوتومبێلەکان داخڵ ئەبن و هەمووشیان دەرەچن و بێ گومان کاتێک کە تۆ داخڵ بە ناو فولکەیەک ئەبی بۆت هەیە لە چوار ئاڕاستەوە دەرچی یانی بۆ نموونە تۆ ئەچیتە ناو فولکەیەک دەستە ڕاستت هەیە بەرامبەر خۆت هەیە دەستە چەپت هەیە تەنیشتی خۆتت هەیە تۆ لێرەیا کاتێک کە ئەچیتە ناو فولکە لە ڕاستیا ئەبێ پێشتر فێر کرابی کە تۆ بۆ کام ئاڕاستەیە ئەچی و تۆ وەکو شوفێرێکیش ئوتومبێلەکانی دەوروبەری خۆت کە هاوبەشن لەگەڵتا ئی دەوروبەری خۆت ئی دواتەوە ئی لای ڕاستت ئی لای چەپ لە ڕاستیەکەی ئەمەش ئەبێ بە جوڵە و ئیشارەتەکەتا تێیبگەیەنی کە تۆ بۆ چ ئاڕاستەیەک ئەڕۆی ئایا ڕێکەو ڕاست ئەڕۆم ئایا ئەچمە لای ڕاست ئایا ئەچمە لای چەپ ئایا دەورانەکەمەوە وە ئەوەی کە بەڕێزیشت وتت کاتێ شوفێر ناچێتە ناو دەوارەکە و ئیتر لە side ەکەی خۆیەوە وەکو U-turn پێجەکاتەوە بێگومان ئەمە هەڵەیەکی زۆر زۆر مەترسیدارە لە ناو فلکەیا و حەزەکەم ئێستا بووشە بە حاڵەت نەماوە یانی بووشە بە دیاردە یانی ئێمە دایمە تێبینیەکەین سەیرەکەین شوفێرەکان ناچنە ناو فلکەکەوە بسوڕێنەوە بۆ شەقامی ژمارە چواری خۆیان بەڵکو هەر ڕاستەوخۆ بە شێوەی U-turn ئەیکەن ئەمەش زۆر زۆر مەترسیداری دروست دەکات لەبەرئەوە پێویستە ئەمانە دڵنیاشم زۆر بەشیان ئەیزانن کە مخالەفەیە و سەرپێچی هاتوچۆیە بەڵام هەر بە ئەنجام یەگەیەنن بەڵام گرینگە ئەمانە سزا بدرێن. کۆتا ڕێنمایەکانی جەنابت چییە بۆ شۆفێرانەی کە لەسەر شەقامەکان هاتوچۆ کەن بۆی پابەند بن بە ڕێنمایەکانەوە؟ ڕێنمایی ئەوەیە کە تکا لە شوفێرانەکەین یانی بۆ نمونە بەرپرسیارانە لێ بخوڕن چونکە بەرپرسیارانە زۆر زۆر گرنگە دواجار مرۆڤ مرۆڤ سەربەست دەکات لەسەر ئەوەی کە چی بکات چی نەکات هەرچەنە تۆ یاساکانی هاتوچۆش باش نەزانی بەڵام کە بەرپرسیارانە لێ خوڕی تێدەگەی لەوەی مافی خەڵک لە کوێیە ئەخورێت و لە کوێیە ئەدرێت. قسەکان خۆش بێ زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا خالید محەممەد ڕاهێنەری شۆفێری لەگەڵمانە بوو مامۆستا گیان زۆر سپاس دەکەین عەزیەتمان نەکەین. یاخوا بەخێر بێ مامۆستا گیان سپاس دەکەین. ئەزیزان ئەم ئەندازەیە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان بوو بەو ئومێدەی کە تەواوی بڕگە و بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندیتان بووبێ بۆ دوعاکەین کە ڕۆژێکی پڕ بەڕەکەت و تەندروستیەکی زۆر باشتان هەبێت و بەخوای گەورەتان ئەسپێرین. هیوای لەشساخیتان بۆ دەخوازین، بەخواتان دەسپێرین، خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.